دووبارە سڵاو بەڕێزان ئەوکاتتان باش خۆشحاڵین لە شەمەیەکی تر لە ئەکادیمیای مێگا مایند پڵەس بۆ پەروەردە و ڕاهێنان و ڕاوێژکاری پێتان دەگەینەوە بۆ یەکێک لە چاڵەکیە بەردەوامەکانی مێگا مایند ئەویش وێبیناری شەوانی شەممەیە. وەک دەزانن مێگا مایند پڵەس لە سێ تەوەردا کارەکانی خۆی چڕ کردوتەوە ئەوانیش تەوەرەکانی پەروەردە و ڕاهێنان و ڕاوێژکارین کە جگە لەو وێبینارانەی کە شەوانی شەممە بەڕێی دەکەین چەند کتێبێکی پەروەردەیشمان هەن و بڵاو کراونەتەوە ئەوانەی کە لەسەر شاشە دیارن هەندێکن لەو کتێبانە و بەرگەکانیان پۆلەکەت بەرەواژ بکەوە کە دوو چاپی لێ دەرچووە سە ڕێنوێنی بۆ وانە وتنەوە 2000 ڕێنوێنی بۆ مامۆستایان هەرسێ کتێب لەلایەن دەستگای فام بە سوپاسەوە چاپ کراوە کتێبەکانی تری ژیری دەستکرد بۆ مامۆستایان وانەکانی ژیان بەهێز بمێنەوە 365 ڕۆژ لە ساڵێکدا هەروە کتێبی بەرەو لوتکە ڕێبەرێک بۆ مامۆستایان جگە لەو کتێبانە کە هەمویان لە کتێبخانەی تەفسیر و دەستگای فام بەردەستن بەپێی زانیاری ئێمە لەلایەن ماوە هەندێکیشی بە کتێبی دەنگی هەن و لە channel ی یوتیوبی مێگامایند پلس بەردەستن جگە لەوە فەرهەنگێکی ئەلکترۆنیمان هەیە فەرهەنگی ئەلکترۆنی زار بۆ هەردوو سیستەمی ئەندرۆید و iOS کەناڵێکی یوتیوبی چالاکمان هەیە کە ئەگەر پێشتر ئەندام نەبووی یان subscribe ت نەکردووە دەکرێت لە ڕێگای ئەو QR code ەوە سەیری بکەی subscribe بکەی و زەنگوڵەکەش دابگری بۆ ئەوەی لە بەرهەمەکانی داهاتوش بێبەش نەبی تا ئێستا نزیکەی 312 13 تۆماری تێدا کە هەمویان وێبینار و سیمیناری تایبەت و پانێڵ و بە ڤیددیوی بەسوودن بەڕاستی لەبەرەوەی زۆرن ڤیددیویەکان بۆیە کردومان چەند playlist ێک بۆ ئێوەی بەڕێز playlist ەکان ئەو بابەتانێک کە هاوشێوەن هەوڵمان داوە لەگەڵ یەکتر کۆی بکەینەوە ئەگەر هەر لە channel ی یوتوبەکە بچیتە سەر playlist ێک لەو playlist انە هەرێکە چەندین ڤیددیۆی تێدایە کە هاوشێوەی یەکترن بۆ نمونە پوختەی کتێبەکانە پرسیار و ژیرکارە یان وێبینارەکانی تایبەت بە ژیری دەستکردە تایبەت بە توێژینەوەیە بەو شێوەیە playlist ەکانمان ڕێکخستووە ئەوەش بۆ کاراسانی بۆ ئێوەی بەڕێز بۆ ئەوەی مامۆستایانی کوردزمانیش بێبەش نەبن لە سوودەکانی ژیری دەستکرد channel ێکی تایبەتمان هەیە بە ژیری دەستکرد بۆ مامۆستایان بە زمانی کوردی وێبینارەکان و پوختەی کتێب و پرسیار و ژیرکار چەند بابەتێکی کورتی بە سوودی تێدایە کە هەوڵ دەدەین ناوە ناوە ئەو شتانێک کە تایبەتن بە ژیری دەستکرد و تایبەتن بە بواری پەروەردە و کاری مامۆستایی لەوێدا بڵاویان بکەینەوە بۆ ئەوەی ئاگداری چاڵاکیەکان و هەواڵەکانی مێگامایند بی channel ێکمان لە وەتسەپ داناوە ئەگەر پێشتر ئەندام نیت دەتوانیت لە ڕێگای ئەو QR code ەوە داخلی ئەو کەناڵی وەتسەپ بی لەوێدا ئاگداریەکان بڵاوکراوەکان هەروەها چالاکیەکانیش بڵاو دەکرێنەوە ئەمە وەک دەزانن شەوانی شەممە ماوەی ماوەیەکی زۆرە بەردەوامین لە پێشکەشکردنی وێبینار ئەو وێبینارەی ئەم شەومان ژمارەی 145مینە بۆ خۆتان لەو ژمارەیە بڕوانن کە چەند ماندووبوون و چەند بەرپرسیارەتێکی گەورەیە کە بە هیمەتی ئێوەی بەڕێز و مامۆستایان و پێشکەشکارانی بەڕێز توانیومانە ئەو خزمەتە بچووکە پێشکەش بە کەرتی پەروەردە و ڕاهێنان و ڕاوێژکاری بکەین و بە کۆمەڵگا بکەین هەوڵمان داوە هەر جارەی هەر هەفتەیەک بابەتێک هەر بەس پسپۆڕێک بە ئەزمونێک داوت بکەین بۆ ئەوەی باس لە بابەتێکی گرنگ بکا کە پەیوەستە بە ژیانی هەمومانەوە بەڵام زیاتر بە کەرتی پەروەردە و ڕاهێنان و ڕاوێژکاری بۆ ئەمشەو بابەتێکی زۆر گرنگ لەو دنیایەی کە ئێستا تەکنەلۆجیا هیچ قوژبنێکی نەهێشتێتەوە جگە لەوانە ژیری دەستکردیش هیچ کەلێنێکی نەهێشتۆتەوە کە تێی نەکەوێ بۆیە مامۆستایان و مرۆڤ بە گشتی. پێویستە بزانێ چۆن دەتوانێ خۆی بپارێزێ لەو دنیایە دیجیتاڵیە بە تایبەتی بۆ مامۆستایان تەوژمێکی زۆر لەناکاو بەپەلە خێرا وەکو دەڵێ لە هیکڕا هاتە دنیای پەروەردە ئەویش تەکنەلۆژیا و ژینی ژیری دەستکرد بوو بەڵام بەڕاستی ڕەنگە وەکو پێویست نە وەزارەتەکان نە دامەزراوەکان نە مامۆستایان خۆشیان پێڕانەگەیشتن خۆیان ئامادە بکەن بۆ ئەو شاڵاو بۆ ئەو لێشاوە گەورە و لەناکاوە بۆیە زۆر جار دەبینین تووشی کێشە دەبین کێشەی داتا کێشەی تایبەتمەندی و خصوصیت و privacy بۆیە کاتێک کە باسی بابەتێکی وامان کرد بەڕاستی من خۆم پەیوەندیم بە مامۆستا باوەڕ کرد چونکە لەلایەن چەند بەڕێزێکیش پێشنیار کرا بوو بۆ خۆشمان ئاگاداری چاڵاکی و ماشەڵا ئەزمونونەکەی کە زۆر زۆر سەرکەوتوو بووە لەو بوارە لە بواری تریش بەڵام بە تایبەتی لە بواری تەکنەلۆجیا و لە بواری پێداگۆجی دەستێکی باڵای هەبووە بۆیە داوەتمان کرد هەرچەندە سەرقاڵیشە ئێستا خەریکی خولەکانی پێداگۆجی ئاگدارم زۆر ماندووە بەڵام بە سوپاسەوە ئەمشەو ئامادە بوو لەگەڵمان بۆ ئەوەی بابەتێکی گرنگی لەو شێوەیە بۆ ئەوەی بەڕێز بخاتە ڕوو ئەویش خۆپارێزیە لە دنیای دیجیتاڵی بە تایبەت بۆ مامۆستایان و پەروەردەکاران. مامۆستا باوەڕ لە ساڵی 1995 لە هەڵەبجەی شەهید لەدایک بووە. مامۆستای زانکۆ و هەڵگری بڕوانامەی ماستەرە لە بواری Applied Mathematics لە زانکۆی هەڵەبجە کار دەکا و لە بواری وانەوتنەوەی زانکۆیی و توێژینەوە و پێداگۆجی و تەکنەلۆژیای پەروەردە و بڵاوکردنەوەی زانستیشدا ئەزموونێکی بەرچاو و زۆری هەیە. جگە لە بەکالوریۆسی بیرکاری لە زانکۆی سلێمانی ماستەری لە Applied Mathematics لە تورکیا بە پلەی نایاب وەرگرتووە هەروەها لە بەرنامەی پێداگۆجی ئەوەی پێی دەڵێن Professional Development Program of Kurdistan Pedagogical Experts کە لە فینلەندا تەواویان کرد مامۆستا یەکێک بووە لەو ڕاهێنەرانە لە بواری ئەکادیمیدا چەندین وانەی جۆراوجۆری گوتۆتەوە وەکو بیرکاری و جەبر و linear numerical analysis، algebra، probability and statistics ئەوانەی گوتۆتەوە، جگە لەوانەش بەردەوام لە بەرنامەکان و خولەکانی پێداگۆجی و پەرەپێدانی تواناکانی مامۆستایان و بەکارهێنانی تەکنەلۆجیا و زیرەکی دەستکرد لە پەروەردەدا بەشدار و ڕاهێنەر بووە. لە خولەکانی پێداگۆجی لە زانکۆکانی هەڵەبجە، زانکۆی نێودەوڵەتی قەیوان، زانکۆی کوردستان هەولێر، زانکۆی ڕاپەڕین، زانکۆی کۆیە و لوبنانی فەڕەنسی و چەرموش بابەتی گوتۆتەوە مۆدیولەکانی Research and Development لەگەڵ ICT Competence Based Education ئەو مۆدیولانەی گوتۆتەوە لە بواری توێژینەوە و بڵاوکراوەی زانستیشدا زیاتر لە 20 توێژینەوەی زانستی لە گۆڤارە نێوخۆیی نێودەوڵەتیەکان بڵاوکراونەتەوە، لەوانەش گۆڤارەکانی ئیندێکس کراو لە Web of Science و Scopus. هەروەها ئەزموونێکی بەرفراوانیشی هەیە لە بەڕێوەبردنی گۆڤارەکان، گۆڤارە زانستیەکان، گۆڤارە ئەکادیمیەکان و وەکو Managing Editor لە Journal of Studies in Science and Engineering، هەروەها دامەزرێنەر و بەڕێوەبەری NG Science Publisher و قاسپە Publisher یشە. یەکێک لە بوارە سەرەکیەکانی کاری مامۆستا پەرەپێدانی دیاربوونی نێودەوڵەتی دامەزراوە ئەکادیمیەکانە مەبەستی visibility یە لە ماوەی کارکردنی وەکو ئۆفیسی پلەبەندی نێودەوڵەتی زانکۆی هەڵەبجە بەشداری گرنگی لە بەرزکردنەوەی پلەی زانکۆی هەڵەبجە هەبووە لە Webometrics لە ساڵی لە 21 هزارەوە بۆ نزیکەی 5400 پلە بەرەو پێش چووە هەروەها بەدەستهێنانی یەکەم دەرکەوتنی زانکۆیی لە SCImago کە SCImago Institutions Ranking ڕۆڵی هەبووە لە ساڵانی دواییشدا سەرنجی تایبەتی کارەکانی خستۆتە سەر پێداگۆجی دیجیتاڵ، زیرەکی دەستکرد، تواناکانی دیجیتاڵ و خۆپارێزی لە ژینگەی ئۆنلایندا بۆ مامۆستایان و ئەکادیمیستان لە چەندین زانکۆ و دامەزراوە خولی ڕاهێنان و سیمیناری پێشکەش کردووە. ئێمە بە ناوی ئەکادیمیای مێگامایند پڵەسەوە هەم بەخێرهاتنی دەکەین هەم سوپاسیشی دەکەین کە توانی ئەو کاتە بۆ ئێمە و ئێوە تەرخان بکا بە دڵنیاییەوە. وێبینارێکی زۆر بەسوود دەبێت بۆ ئێمە و بۆ ئێوەی بەڕێزیش. ئەو بەڕێزانەی کە ڕاستەوخۆ لەگەڵمانن دەزانن وێبینارەکە 90 خولەکە، ئەوە من نزیکەی 9 خولەک 10 خولەکێکم برد، مامۆستا نزیکەی 50 خولەکێک قسە دەکا، دوایی دەرفەتی قسەکردن و پرسیار و سەرنج بۆ ئێوەی بەڕێزیش دەخەینە ڕوو. دووبارە زۆر سپاس مامۆستا. ئێستا جەنابت co-host ی وێبینارەکەش تۆمار دەکرێت. دوایی ئەگەر پێنج دقەیەک ما ڕەنگە بەبیرت بێنمەوە، جەنابت دەتوانیت دەست پێ بکەی مامۆستا باوەڕ، فەرموو. سڵاوتان لێبێ بەڕێزان، ئەم کاتتان باش، هیوادارم هەموو لایەکتان تەندروست و لەشساغ بن. زۆر سوپاس دکتۆر ئیمداد بۆ میوانداریەکەتان، هەروەها بۆ ڕەخساندنی ئەم دەرفەتە گرنگە بۆ مامۆستایان و توێژەران و ئەکادمیستانی کوردستان کە هەفتانە لە مدەتێکی باش ئاگادارم کە شەممان هەر ڕۆژی بە میوانداری بەڕێزێک توێژەرێک مامۆستایەکی زانکۆ بابەتێکی زانستی بەردەوامن لە دەوڵەمەندکردنی خەرمانی زانستی. سپاس بۆ مێگامایند بۆ ڕەخسانی ئەم دەرفەتە. مامۆستایانی بەڕێز سڵاوی خواتان لێبێ، ئەم کاتتان باش. خۆشحاڵم کە ئێستا لەگەڵتان لەم بابەتە گرنگەیە لەگەڵتانە بین. تەبەن مامۆستایان یەکێک لەو شتانەی کە ڕۆژانە ڕووبەڕوومانە بێت و بابەتی خۆپارێزیە، بابەتی تەکنەلۆژیایە. تازە ئێمە هاتوینەتە دەی سێهەمی سەدەی 21، ئیدی هیچ دەرفەتێک نەماوە بۆ گەڕانەوە بەرەو دوا. تاس ئێمە دەبێت لەگەڵ تەکنەلۆژیا و لەگەڵ ئامێرە دیجیتاڵیەکان خۆمان بپارێزین. مادەم ئەمە بۆتە حەقیقەتێک و واقعەتێک، کەواتە خۆپارێزی ئێمە زۆر زۆر گرنگە و تا چەندێکیش ئێمە ئەتوانین بە باشی خۆمان بپارێزین و پێویستە لە مەترسی و ڕیسک و ئەو کێشانەی کە ڕۆژانە لە ئێستایا دێتە پێشمانەوە ئاگادار بین. دکتۆر ئاگاداری پلانەکەی کردمەوە کە وانەی ئەو شەو تقریبان 50 خولەکێک کاتێ بەشی 50 خولەک بابەتی گرنگمان داناوە کە ئیشەڵا هەوڵێم لە وانەی ئەو شەو لەگەڵتان بم لەم webinar ەیە share ی کەم لەگەڵتان و ئەگەریش کۆمپیوتەرتان لابێ بەشێکی زۆری هەوڵین پراکتیسی پراکتیس بکەین شتەکان بۆ لە بابەتی خۆپارێزی. ئەگەر کۆمپیوتەرتان لەلابێ من پێشنیارەکەم باشترە بۆ ئەوەی بابەتەکان ڕاستەخۆ پراکتیس کرێت و ئەوەی کە ئێمە ئەیڵێین ڕاستەخۆ بە خۆتان بگات و بزانە نەتیجەکەی چۆنە و چییە و چیتان لە کوێ خاڵێکی بەهێزەیە لە کوێ شتێکتان پێویستە کە کاری لەسەر بکەن. مامۆستایانی بەڕێز وردە وردە ئەچینە سەر بابەتەکە. لێمە بەگشتی لە سەدەی 21 دنیا زۆر زۆر بە خێرایی زۆر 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 بە خێرایی دەگۆڕێ و ئەم گۆڕانە خێراییەش ئەم گۆڕانە خێرایش وای کردووە کە ئەبێ ئەمە هەر زۆر زۆر بە خێرایی لەگەڵ ئەم گۆڕانکاریانە نوێ ببینەوە ئاشنا ببین و بزانین لە کوێوە بەرەو کوێی ئەم گۆڕانکاری ئەچین چکە ئێستا ئەم بابەتە قەتعت دەکەم بەڵام سلایدەکان share نەکردووە دەتەوێت share ی نەکەی جارێ یان گوتم نەوەک لە بیر کراوێ ببورە. وەڵا گۆڕانکاریەکم هەبوو لە لە بە دوو بەرنامە share ەکەم سەرەتا مامۆستایان ئێستا سڵاوتان لێبێ. ئەم لێرەوە screen ەکەم بە بەرنامەی حەزەکەم پێش ئەوی بچمە سەر بابەتی خۆپارێزیەکە update ێکی بەرنامەی Prezi هەیە کە کامێرە و جوڵە و شتەکان هەمووی پێکەوە لەسەر یەک slide و لەسەر یەک شاشە دەرچێ. حەزم کرد ئەمەتان لەگەڵ share کەم کە دواتر ئەکرێ لە بابەتێکی کەیا لەگەڵ تامین بۆی کە ئەو شەی ئەو screen ەی کە تۆ ئیشی پێەکەی ئەکرێ لەگەڵیشی وانەکە و سلایدەکان هەموو هەمووی لەگەڵ لەگەڵ جوڵەی خۆتا share ببن بۆ وانەی ڕیکۆردکردن و کاری ئەکادمی خۆتان ئیسفادێکی زۆر باشە ئەوەی کە من ئێستا بەکاریێنم بەس بۆیش بابەتەکە زۆر زۆر practical بێ من ئەگەڕێمەوە بۆ share کردنی ئاسایی وانەکەی خۆم و لێرەوە دەست بە دەست بە وانەکە ئەەکەین مامۆستایان. ئێمە لە لەم ڕۆژانە کە ئێستا چوونەتە دەی سێمی سەدەی 21ەوە ئیدی بابەتی خۆپارێزی گرنگێکی زۆر زۆری هەیە و پێویستە ئێمە ئامادە بین بۆ ئەوەی لەم سەردەمەیە خۆ بپارێزین لە هەموو ئەو کێشە و مەترسی و دەرفەتانەی کە دێتە پێشان. مامۆستایان لە لە ئەم ڕۆژانەیە هێرشە دیجیتاڵی و ئەلیکترۆنیەکان زۆر زۆر بوون و ڕێگەی فێڵ و مەترسی و هاکردن شێوازێکی زۆر زۆر جیاوازی گرتووەتە بەر. ئێمە لەم شەو چەند ڕێگەیەک لە خۆپارێزی سەرەتایی و ئەو شتانەی کە پێویستن کەسێکی ئەکادمی بیگرێتە بەرەوە باس ئەکەین لەگەڵتان بۆ خۆپاراستن. مامۆستایان سەرەتا لە بابەتی یەکەم شت کە ئێمە پێویستە کاتێک وەکو کەسێکی ئەکادمی وەکو کەسێک کە لە شوێنێک کار ئەەکەین بیگرینە بەر پاراستنی دیتا و زانیاری خۆمان و ئەو ناوەندەیە کاری لەکەین چکە هەمووی ئەبێتە responsibility و بەرپرسیارەتی لە ئەستۆ ئێمە و پاراستنی ئەم داتا و زانیاریانەش گرنگ زۆر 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 گرنگە بۆ ئەم مەبەستە ئێمە هەر کەسێکمان گرنگترین شتێک کە بیکەین پێویستە بە پێویستمان بە بوونی هاردی خارجیە بۆ سەر کۆمپیوتەرەکانمان بۆ ئەوەی هەموو زانیاری و داتاکانمان لەسەر نەفسی کۆمپیوتەر نەبێت کە کاری پێکەین بۆچی چونکە ئەگەر هەموو زانیاریەکانت لەسەر یەک کۆمپیوتەر بێ لە یەکەم مەترسیە ئەکرێ هەموو هەموو زانیاریەکانت لەدەست دەین نمونەمان زۆرە ڕۆژانە هاوڕێ دۆستمان تووشی ئەو حاڵەتە بن لەبری ئەوە پێویستمان بە بوونی هاردی خارجیە کە زانیاریەکانی تیا تۆمار کرێ هەڵبگرێ و هەچ کاتێک ڕۆژێ تووشی کێشە بووین ئەو زانیارانە بگەڕێنینەوە و کەسێک ئەگەر زۆر زۆر خۆی بپارێزێ پێویستی بە بوونی دوو هاردی خارجیە بۆ ئەوەی کە دوو external hard ە بۆ ئەوەی کە ئەگەر جاری یەکەم تووشی کێشە بوو هاردێکیان درەنگ درەنگ لە کۆمپیوتەرەکەی بدات چونکە ئێستا باسی جۆرێک لە چەند جۆرێک لە ڤایرۆس و هاکوانەکەین کە ڕەنگە لە چرکەیەکە تۆ تۆ لە هەموو شتێک بێبەشکری لەگەڵ بوونی هارد شتێکی کەمان هەیە مامۆستایان بوونی cloud ە هەوری ئەلیکترۆنی هاردی ئەلیکترۆنی کە ئێمە کە ئێمە بمانەوێت زانیاریەکانمان بپارێزین جگە ئەوەی کە لە هارد بیپارێزین بیشی خەینە سەر هەورێک هاردێکی ئەلیکترۆنی ئەویش لە ڕێی cloud ەکانمان یان drive ەکانمان لەم شێوازە کاتێ فایلەکانمان لەسەر drive ەکان دانا پارێزراو ئەبین لە مەترسی ئەو مەترسیانەی کە ڕووبەڕووی drive کۆمپیوتەرەکەمان ئەبێتەوە بەڵام هێشتا پارێزراوی تەواوەتی نین بەڵام ئەم تێبینیە لەبەرچاو بگرن ئەگەر کەسێک دەیەوێت پارێزراو بێ بە هاردی خارجی بێ هەموو شتەکەی لەسەر کۆمپیوتەر نەبێ ئەگەر تۆ بەحسێکەکەی توێژینەوەکەکەی report ێکەی بەرپرسیارێتێکتێ بە هەموو شتەکانە لەسەر کۆمپیوتەرت نەبێ چونکە ئەگەر کۆمپیوتەرێک لە ناوەڕاستی سەحرایە لە قەفەسێکی ئاسنا دانرێ هێشتا ئەکرێ هاکرێ okay. زۆر زۆر باش ئەمە یەکەم دووهەم دووهەم ئیش دوای ئیشی یەکەم ئەوەیە کە ئەگەر هاردی یەکەمیش ڕەنگە ماوە ماوە ڕەبتی کۆمپیوتەرەکەیکی تووشی کێشە ببی پێویستە چی بکەی پێویستە هاردەکەت بەردەوام update کەی ئاگاداری بی و بۆ ئەوی زۆر زۆر پارێزراوی دوو هاردە هەبێت زۆر باشە و drive ی زۆر زۆر باشە مامۆستایان با وردە وردە بڕۆینە سەر شتەکان practice کەین ئێمە هەر کاتێک کاتێک کار لەسەر کۆمپیوتەرەکانمانەکەین پێنج rule ی خۆپارێزی هەیە کە پێویستە لە بیرمان نەچێ یەکەم شت لەسەر ئەو شتێک کە کلیکیەکەین ئەبێ بزانین کلیک لە چیەکەین نمونە ئێستا کۆمەڵێک نمونەتان لەگەڵ share ەکەم ئاگاتان لێ بێ بۆ password ێک دانەنێن کە بڵێن وەڵا password ێکمان هەیە بۆ هەموو شتێکمان بەکارێنین چکە ئەو کاتە وەکو وایە دەرگایەکەی هەبێ کلیلێک هەبێ بۆ هەموو ماڵەکانی گەڕەکەکەتان بەکاربێ زۆر زۆر ئاسان هاکەکرێی شتێکمان هەیە بەرنامەی multi factor authentication کاتێک جگە ئەوەی password ێکت هەبوو بۆ account ەکەت پێویستە authenticator ێک ئیش پێ بکەیت کە خۆمان پێڵین multi factor authentication یان authenticator کە بەرنام ئەو بەرنامانەن کە دوای password داوای کۆدێکی کەت لێکا و پێویستە verification بەکاربێنی بۆ هەر لینکی هەر شتێک ئەیکەی و لە هەمووی هەموو شتێک مهمتر پێش ئەوەی تووشی کێشە ببی تکایە account ەکەت ژمارەکەت هەر شتێک لەو شتانی کاتە backup بکە چکە ئەو کاتێک کە توش بووی فریای شتێک ناکەوی مامۆستان بەگشتی ئەو شتانە ئەو شێوازانەی کە جۆری مەترسین کە ئەمشەو هەوڵین لەگەڵتان باسی کەین بۆ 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 پەروانەی لە بواری پەروەردە فێرکردن کارەکەن و حتا هەر کەسێکی ئاسایش کۆمەڵێک خاڵن کە ئێستا لەگەڵتان share یەکەم یەکەم یەکەمیان phishing fake login page ینی ئەوەی کە لە ڕێی login page ی ساختەوە لە ڕێی fake لە ڕێی شێوازی ساختەوە توش ببین یاخود ڕێگەیەکی کە malware مان هەیە کە فایلێکی ڤایرۆسایی فایلێکی کە مەترسی تایە بۆ تۆ بنێردرێ و تۆ کە بە کردنەوەی توش ببی و دەست بەسەر زانیارەکانە بگیرێ ڕێگەیەکی کە شێوازی دەست بەسەراگرتن لە ڕێی دزین و زانیاریەکانی تۆیە ڕێگەی هەرە مەترسیدارەکە کە زۆربەمان هەموو ڕۆژێکین داخڵبوونە بە ئینتەرنێتی گشتی کە تقریبا یەکسانە بە یەکسانە بە بە کردنەوەی دەرگایەکی دۆزەخ لە خۆت کاتێک ئینتەرنێتێکی گشتی بەکارێنی کە هەموو کەسێک لەسەر هەمان ئینتەرنێت کارەکە یاخود share کردنی زانیاری شخصی و خوێندکاریەکانی خۆت قوتابیەکانی خۆت لە هەموو جێیە کە ئەمە وا ئەکا زۆر زۆر بە ئاسانی تووشی هاککردن و تووشی کێشە ببن مامۆستا پێش ئەوەی. ئەوە بکەینەوە بیەنە بەرچاوی خۆتان دوو دانە سیناریۆتان لەگەڵ لەگەڵ شێرەکە دوو دانە سیناریۆ پێشەوەی بە پراکتیزی بابەتەکە ئەنجام بین ئیمێڵێک یان نامەیەکی بۆ هاتووە لە شوێنێکەوە دوو دانە ئیمێڵە بۆ هاتوو ئەوەی چەپ و ئەوەی ڕاست ئەوەی لای چەپ کە بە ڕەنگی سەوز ئێمام کردووە بە فەرمی ئیمێڵی بەنمونە IT support ی زانکۆیەکە کۆمپانیایەکە شەریکەیەک ئیتر شوێنێکە ئیمێڵەکەی بە فەرمی دیارە یاخود ئەگەر مۆبایل بێ بە ژمارە مۆبایلی فەرمی ئەو ناوەندە تەلەف نامەیەکی بۆ ناردووی پێمان ئەڵێ وێبسایتەکە وەستاوە schedule maintenance ێک update ێ شتێکەکەین هیچ گۆڕانکاریەک لە password ناوێت ئەوەی لای دەست ڕاستیش ئەوەی لە لای دەستە ڕاستیش دەرەکەوێ ئەوەیە کە بڵین بە ئیمێڵێکی جیاواز یان بە ژمارە مۆبایلێکی ساختە نامەیەکی بۆ هاتووە ئەڵێ ئەکاونتەکەت ئاوا بەپەلە زۆر جاوشی urgent یان بەپەلە خراوەتە نێو ناوەکە ئەڵێ بەپەلە ئەکاونتەکە تاکەکرێ بە خێرا وەرە کلیک لەم لینکە بکە و password ەکەت بگۆڕە کامیانەکەی ئەم لەم دوو سیناریۆیە چیەکەی کە بێتە بەردەست تەبەن سیناریۆکەم هیچ هیچ کاتێک نابێت ڕاستەوخۆ لە ڕێی ئیمێڵەکە تۆ password ەکە بگۆڕیان لە ڕێی وەتسەپێک نامێکی وەتسەپ یا مەسنجەرەوە لینکێک کە بۆ تات ڕاستەوخۆ بکەیتەوە بەڵکۆچ کاتێک مەترسیە بێت ڕێنمایت ئەکا هەر شوێنێک تۆ تووشی مەترسی بووبی ڕێنمایت ئەکا بۆی بگەڕێیتەوە بۆ پلاتفۆرمە سەرەکیەکە کەواتە ئیشی تۆ لەم حاڵەتە ئەوەیە کە ڕێگەی یەکەم save یت ئەوەی کە لە دەستە چەپ دامانا تۆ save یت پارێزراوی هیچ کێشەیەک نییە دامەزراوەکە ئەو کۆمپانیای ئیمێڵ یان ئەکاونتی تای هەیە پێ ئەڵێ وەستانێکی و بۆ چاکەین بەڵام ئەوەی دەستە ڕاست نا پێت ئەڵێ خەری وەرە password ەکە بگۆڕە وەرە لینکەکە وا لێ بکە وەرە چی بکە وەک لینکێک لە نێو ئیمێڵەکە بۆ دانێن ئەو لینکە داوێکە تۆ تێیەکەوی چۆنی ئێستا ڕوون یەکەینەوە کەواتە پێش ئەوەی پێش ئەوەی پێش ئەوەی تووشی حاڵەتێکی لەو جۆرە ببین وەرن وەرن با پێکەوە چوار چوار step کە پێویستە بیکەین ئەگەر حاڵەتی لەو جۆرەمان بۆ هات یەکەم شت یەکەم شت کە پێویستە هەمومان بیکەین جارێ دکتۆر دەنگەکە نازانم قەتع بۆ هەندێک. دکتۆر جان دەنگەکە جار جارە قەتع دەبێ نازانم شەبەکەیە یان ئینتەرنێتی مۆبایلەکەکەم بۆی ئەگەر کێشەیەکە بێت چارەسەر بێت. وڵات تازە دەنگەکە قەتع دەبوو ئێستا باشە تەواو. پێم وابێ ئێستا زۆر باشە دکتۆر بەڵێ بەڵێ تەواو بەڵێ تەواو بژی زۆر سپاس دکتۆر گیان بەڕێزێک مامۆستا دەرێ بەڕێزێک دەرێ هاک نەکراوی لە چاتی بە- بۆ پێکەنینە یانی نا نا گەر هاک کرێم دەنگەکەمە گۆڕێ بە تەواوەتی وام تەواو لێ دەست دەنگم خۆش بە بێ. تەواوەتی گۆڕ هەر بۆ جارێ هەر پێکەنین دەنگێکی بوو دەست خۆمە خۆش بێ بژی بژی دکتۆر گیان جا مامۆستایان بەڕێزان لەم حاڵەتەیە کە ئێستا باسمان کرد یەکەم جار چێکی ئەوە بکە بزانە کێ نامەی بۆ ناردی ئەگەر لە مۆبایلە نووسراوە شەریکەی تویۆتا هەدیەدا شەریکەی نازانم کوێ هەدیەدا جارێ خۆت بپارێزە و ئیمێڵەمە ئەو نامەیە مەکەرەوە هیچ پێویست ناکە هیچ کە شەریکێک لە ڕێی نامەیەکەوە هەدیە بە تۆ نایە نامەکە مەکەرەوە ئەگەر ئیمێڵە ئیمێڵت بۆ هاتووە بزانە لە کوێوە بۆت هاتووە ئەگەر بە جیمێڵ و بە وێبسایتی لابەلا بۆت هاتووە مەیکەرەوە چکە بە ئەگەری زۆرەوە تێکەوی و ڕۆژانە ئەم حاڵەتە ڕووەدا هیچ شوێنێک ڕاستەوخۆ لە ناو نامەکەیا داوای گۆڕینی ئیمێڵت لێ ناکا مەگەر خۆت داوات کردبێ هیچ شوێنێک ڕاستەوخۆ داوای گۆڕینی ئیمێڵت لێ ناکا مەگەر خۆت داوات کردبێ ئەگەر خۆت داوات نەکردو ئیمێڵێکی گۆڕینی password ی بۆ هاتووە ئێ بزانە خەلەلێک هەیە مەیکەرەوە یەکسەر کەواتە چی ئەکەین یەکەم شت ئەوەستم بڕیار نایەم دووەم شت سەیرەکەم بزانم لە چ domain و ڕەقەم و شوێنێکەوە بۆم هاتووە لە کەناڵێکی کە لە شوێنێکی کەوە verify ئیشەکە ئەەکەم بزانم بزانم لە کوێ بزانم هەمان کێشە هەیە و دوای ئەوە کاتێک کلیکەکەم کە بڕیار بێت زۆر زۆر باشە کەواتە ئێستا تیۆریان شتەکە ئەزانین با بڕینە پراکتیزی بە پراکتیکی کەین مامۆستایان بۆ خۆ پراکتیکردن. بۆ هەر ئیشێک کە لەسەر ئینتەرنێت بۆی safe بین یەکەم جار پێویستە protect ی زانیاریەکانی خۆمان بکەین زانیارەکانمان هەمووی نەخەینە سەر وێب پێویست ناکە خەڵک بزانێت تۆ تەمەنت چەنە لە یانی هەموو وردەکاریەکانت هەبێت منداڵت ناوی چییە و نازانم لە خانوو ڕقم چەند نەژیت و هەموو وردەکاریەکانمان خەرە سەر وێب ئەوەی پێویستە وەکو ئەکادیمی بیخەوەکەی هەر لینکێکی بۆیە پێشتر پێش ئەوەی کلیکی لێکەی بیرکەوە ئەوجا کلیک کە با password ەکەت زۆر بەهێز بێ ئەو ئەپ device انە ئەو ویندۆزە ئەو سیستمەی بەکارێنی نوێی بکەرەوە ناکرێت لە 2026 ویندۆز حەوت لەسەر کۆمپیوتەرەکەت بێ ئێ تۆ زۆر معڕەزی بۆ هاککردن چونکە شەریکە support ی تا ویندۆز دە لابردووە نەک حەوت و هەشت تا دەشی لابردووە ئێ کە لایبردووە یعنی هەر کەسێک ئەتوانێ هاکی بکا ئێ تۆ ناکرێت لەسەر کۆمپیوتەرەکەت ویندۆز حەوت هەبێ بە دڵنیایە تووشی هاکە بێ ناکرێ ویندۆز هەشت هەبێ باشە ئەنجا بە دەوروبەرەکانیشت کە بڵێ کە زانیارەکانت share مەکەن. یەکەم هەنگاو password ێکی باش ئەبێت چی بێ؟ کەواتە ئێستا یەکەم هەنگاو کلیلی دەرگاکەی ماڵی ئێمە چییە؟ password ەکەمانە. password ێکی باش ئەبێت چی بێ؟ مامۆستایان بەشی زۆربەی ئەوانەی کە هاک ئەکرێن یان پێیان وایە هاک ئەکرێن لە وڵاتی ئێمە لە ڕاستیە هاک نەکراون بەڵکو password ێکی هێندە سادەیان هەبووە هەر کەسێک ویستویەتی و نووسیوێتی و داغڵ بووە بۆ نمونە password ەکەی یەک تا هەشت بوو ئێمە password نییە هەموو جارێک بە گاڵتەوە لە خولەکانی pedagogy باس یەکەم ئەڵێم وەکو ئەوە وایە زۆرێک ئەڵێن کلیلی دەرگای ماڵەمان کلیل لە خستمانەتە ژێر ئینجانەی گوڵەکە جاوەکەی داخستنە جا password ی یەک تا هەشت یا password ی بۆ نمونە ناوی خۆت ئەمانە password نین بۆیە خۆت لەمە بپارێزە ئەگەر بتەوێ password ەکەت باش بێ با لە دوانزە تا شانزە کارەکتەر کەمتر نەبێ حەرف پیت ڕەقەم با پیتی گەورە بچوک symbol ژمارەی تیابێ با خۆت دوور خەوە لەوەی موالیدی خۆت بنوسی خۆت دوور خەوە لەوەی ڕەقەم موبایلەکەت یا ڕەقەمی سەیارەکەت یا وشەیەکە زۆر حەزی لێیە بینوسی چونکە چەند ڕێگەی هاکمان هەیە تەنیا ئەو زانیاریانەی تۆی لەلا بێ password ەکەت دەدۆزێتەوە. باشە چکە ئێمە بۆ نمونە هەمومان ناو ناو زانیاری و ڕقم مۆبایلمان لەسەر ئەتەرنێتێ چەنەها bot ی bot هەیە کە ئێستا لەگەڵ AI integrate کراون ڕاستەوخۆ چێکی یەک ملیۆن account ەکە ناویان و موالیدیان و at ئەنووسێ ناویان و چوزانم کۆتای ڕقم مۆبایلەکەیان و at ێک ئەنووسێ بزانە password ەکە شکێ ئێ تۆ ئەگەرەوە بێ password ەکەت لە یەکەم دەقەیە شکێ ئینجا هەوڵدەن two factor authenticator ئیش پێ بکەن لەسەر مۆبایلەکانتان شتێک هەیە مامۆستایان بەر ڕێگەیەک هەیە method ێک هەیە بۆ هاککردن یان زۆر کەس بەکارێنێ ئەویش brute force ە brute force چییە؟ brute force ئەوەیە bot ێک دروست دەکرێ بە سادەی باسەکەین واز لە لایەنە زانستیەکەێنن bot ێک دروست دەکرێ ئەم bot ە هەرچی ڕقەم و پیتە تاقیەکاتەوە ئەینێرێ بۆ ئەو سیستمە ئەگەر سیستمەکە وڵامی یاوە یانی ئەو password ەی کە داینابوو کردیەوە ڕاستەوخۆ دەست بەسەر سیستمەکە ئەگرێ ئەگەر نەگەڕا نەیکرد ئەگەڕێتەوە جارێکیکە هەوڵێ ئەمە جارێ دوو سێ چوار ملیۆنان جار لە لە کات ماوەی چیکەما بۆ ئەنجامێ ئەوەنە ئەزانی password ەکە ئەشکێ کەواتە ئێستا با بزانین داتای brute force چۆنە مامۆستان ئەمە داتای brute force ە بۆ 2025 لەگەڵتانی share ەکەم ئەم ڕەقەمانەتان با لەلا بێ ئەگەر password ەکەت بەس ژمارە بێ یەک ژمارە تا دە ژمارە بێ ئەگەر password ەکەت بەس ژمارە بێ یەک ژمارە تا دە ژمارە بێ سەیری کەن لەگەڵتانی share کەم و بڵێم annotation ێک بەکاربێنم ئەگەر password ەکەمان بەس ژمارە بێت ژمارەیەک تا دە ژمارە ئەگەر پەرداخی ئاوت بەدەمەوە بێت پەرداخی ئاوەکە ناخۆی password ەکەت شکاوە بە brute force بۆ؟ چونکە ئێمە لە بیرکاریە دە ژمارەمان هەیە سفر تا نۆ دە ژمارەیە ئەمانە ژمە ئەگەرەکانی لێک دەرەوە بەر ژمارێکی زۆر نین بۆیە ڕاستەوخۆ ئەکرێ password ەکەت بشکێ بەڵام ئەگەر بێت و ببێ بە شانزە ژمارە ئەو کە پانزە ژمارە تا پێنج ساڵی پێ ئەچێ واتە ماوەکە پێنج مانگی پێ ئەچێ واتە ماوەی شکانەکەی زۆرتری پێ ئەچێ خۆ ئەگەر بێت و پیتی بچووک بێ password ەکەت پیتی بچووک بێ ئەگەر هەشت پی small پیت بێ هەشت پیتی بچووک ئەوەک ئەوە تا 43 دقەی پێ ئەچێ تا password ەکەت بشکێ ئەمە دەیتای brute force ە تاقی کراوەتەوە تەبعەن ئەمە maximum ە لایەنی هەرە زۆریەتی خۆ ئەشێ زۆر خێرا پێشەوە بشکێ password ەکەت یەکەم هەوڵ بشکێ بەڵام لایەنی زۆر ئەوەنەی پێچێ خۆ گەر بێت و پیتی گەورە و بچووک بێ هەشت پیت یەک هەفتەی پێچێ بۆ شکان خۆ ئەگەر پیتی گەورە و بچووک و symbol بێ ژمارە بێ ببورن یەک مانگ خۆ ئەگەر password ەکەت زیاتر گەشە پێ بدەی password ەکەت زیاتر گەشە پێ بدەی پیتی گەورە و بچووک و symbol و ژمارە بێ هەشت دانە هەشت حرف بە سێ مانگ گەشتێ لایەنی زۆر بە بەردەوامی هەوڵە لەگەڵ بدرێ ئەی ئەگەر ئەگەر بێت و. ژمارەکە لە جیاتی هەشت کارەکتەر 16 کارەکتەر بەکاربێنین. 16 نا تۆ بڵێ 14. 14 کارەکتەر بەکاربێنین. وتمان ئەگەر بەس ژمارە بێ بە دوو هەفتە ئەشکێ. ئەگەر پیتی بچوک بێ بە 25000 ساڵ. ئەگەر پیتی گەورە بچوک بێ 409 ملیۆن ساڵ. ئەگەر پیتی گەورە بچوک و سیمبول و ژمارە بێ 26 بلیۆن ساڵ. یانی maximum rate ەکەی زۆر زۆرە ینی زۆر درەنگ تۆ password ەکەت ئەکرێ بشکێ بۆیە تۆ زۆر زۆر پارێزراوە بی کەواتە ئەگەر پیت password ەکەت پیری گەورە بچوک symbol ژمارەی تیانە یەکسەر بیکەپەوە باشە زۆرێک لە بەرنامەکان ئێستا ئەوە لێداواکەن ئەڵێن ئەبێ password ەکە وابێ بەس ئاگادار من تکایە نەچن password ەکە بەرنامەکان بخەڵەتێنن بۆ نمونە کە ئەڵێ پیتی گەورە بچوک symbol ژمارە ئێوە ئاوا بینوسن ئاوا بنووسن بۆ منە بنووسن هەولێر 26 at at ئەمە ئەمە ئەسڵان password ێکی باش نییە باشە password ێکم لە چات دانا بۆ منە دۆلە hash hash ئەمە password ێکی باش نییە ئەمە بە password ێکی بە خۆ دانەنێ چکەوە هەر بەرنامەیە چێک بکە یەکسەر ساڵی لەدایک بوون و یا ساڵی کە تایەتی چێکەکە لەگەڵ ناوی شارەکان ناوی کەسەکان بۆیە password ێکی وانە کە ئاڵێم 16 پیت یان 14 پیت مەبەستم password ێکی ئاوایە ئاوها شتێکی ئەوها تێکیە بەسەریەکە پیتی گەورە بچوک symbol ژمارە تێگە بەسەریەکە ئەو جاوانەی کە لە چاتەکە دامناوە بەو جۆرە ئەتوانین بڵێن password ەکەمان باشە ئەگە نا وەڵا بەو شێوازە ئاساییە زۆر زۆر خەتەرە و هەزار جاریش شانزە پیت بێت کە ناوی خۆت و ساڵی لەدایک بوون و at at ت نووسی بێ ئەو یاسایە نایگرێتەوە زۆر باشە کەواتە ئەمە دەیتای brute force ە حەزەکەم ئەو دەیتایەتان ئەو دەیتایە ورد بن لەسەری بۆ ئەوی check ی password ەکانتان کەن و خۆتان بپارێزن مامۆستایان کەواتە بەم شێوازە ئەمە یەکەم شت بۆ brute force زانیمان ئێمە چۆن خۆمان لە بۆ password ەکە بپارێزین دوای ئەوە خۆت لە password ی کورت بپارێزە خۆت واز ببێنە لەوەی کە password ی بۆ هەرچی شوێنە بەکاربێنی چکە حتا password ەکەت زۆرتر دووبارەکەیتەوە لە یەک شوێنە تووشی هاک ببی تەواو هەرە بۆ password ە هاکەکری هەوڵدە password ەکەت زۆر بێ جیاواز بێ بۆ هەموو شوێنێ password ێکی سەربەخۆت هەبێ و هەوڵدە multi factor authenticator app ێک دابەزێنی لەسەر مۆبایلەکەت کە بەم شێوازە ڕێگری لە دزینی account ەکەت ئەکا زۆر باشە ئایا شوێنەکەی من check ی و quality password ەکەم کەم تایە بەڵێ کۆمەڵی وبسایتێ من لێرە لەگەڵ ئێوەم داناوە لە لێرە لینکەکانتان لەگەڵ share ەکەم Bitwarden لەگەڵ Password Monster و 1Password Generator سێ شوێنی زۆر عملاقن عالەمیەن من Bitwarden تان لەگەڵا share ەکەم دوانەکەی تری share بۆ شێوازە بەتوانان هەر بە عملی check ەکەین بزانین چۆن check ی quality password ێ بکەین تیانە Bitwarden تان لەگەڵ check ەکەم وێبسایتەکە لە نێو بەشی چات لەگەڵتانی دانێم مامۆستایان گەورەترین هەڵە مامۆستایان لەبەر restriction ی admin ناتوانم لینک باشە مامۆستایان گەورەترین هەڵە لە password ا ئەوەیە password ێک بۆ هەموو شوێنەکانمان بەکاربێنن ئەزان وەکو چی وایە دانانی یەک password بۆ هەموو account ەکانمان وەکو ئەوە وایە بڵێم چی وەکو ماڵی خۆت و خزم و کەسوکار هەموو یەک کلیلی هەبێ یەک دانەتان کلیلەکەی بدۆزرێتەوە هەموو یە دۆزرێتەوە هەتا ئەکرێ با password ەکانتان جیابێ ئێ باشە چۆن خۆمان بپارێزین ئەگەر password ەکان جیابێ من چۆن خۆ بپارێزم کە کە لە لە بڵێن کە ئەوەمە password م پێ لەبەر ناکرێ باشترین ڕێگا ئەوەیە کە وەکوتم چی بکەن باشترین ڕێگا بۆ خۆپارێزیەکەتان ئەوەیە کە بەرنامەیەکی خۆپارێزی ئیش پێ بکەن مەبەستم لە بەرنامەی خۆپارێزی چییە؟ یەکێک لە وێبسایتانەی کە password ت بۆ save ەکە یاخود یاخود با وێبسایتێکی سەرەکیت هەبێ با وێبسایتێکی سەرەکیت هەبێ ئیمێڵێکی سەرەکی password ەکانت لەسەر ئەوێ save با ئەوە هەموو شتەکانی بۆ بگەڕێتەوە لە هەر شوێنێک تووشی کێشە بووی بە recover password وەرەوە بەڵام با password ی ئەوێ سەرەکی و ئەساسی بێ مامۆستایان ئافرین مامۆستایان وەرن با check ی Bitwarden کەن لە Bitwarden کۆمەڵشتی زۆر زۆر باشیە تەبیان ئەو پێکە بانێکان بە ڕێکلام بۆ شەریکەکەیان بەڵام شەریکێکی زۆری عالم پشتی پێ ئەبەستن بۆ بابەتی security تۆ توانی account تێ بکەیتەوە لەوێ password ەکان دانی ئەوان ئەرکی پارێزگاریەکەت لە ئەستۆ ئەگرن و password ەکانت ئەپارێزن ئەی ئایا ئەمان جێی سیقەن؟ وەکو وایە تۆ شەریکێکی security کۆمپانیایەکی گەورە شەریکێکی security یەنێ پارێزگاری لە بیناکەی بۆ بکە ئێ خۆ مومکینە شەریکە security یەکە زەرەری پێ بگەیەنێ بەڵام شەریکەی security لەبەرئەوەی پارێزگاری شەخسیەتی خۆی لەسەر و هەموو شتێکەوەیە هەرگیز شەخسیەتی خۆی ناشکێنێ و زەرەر بەو شوێنە ناگەیەنێ ئەم قسەیش بە هەمان شێوازە بۆیە ئەمانیش خۆیانە پارێزن مامۆستایان وەرن لێرە لە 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 Bitwarden لە بەشی لێرە چیەکەین چێکی password دەکەین بە یەکەوە و دێن چێکی ئەوەکەین چێکی password strength tool ەکەین لینکەکە هەوڵێم لە چات دایبنێم. دام نایە مامۆستا باوەڕ دام نایە ئەگەر ئەوەی Bitwarden ە دەست خۆش دکتۆر گیان زۆر زۆر سپاس تەواو تەواو okay okay ئەوە مامۆستان چێکی لیستی Bitwarden م داناوە ئەتوان خۆتان لەوێ چێکی password ەکان بکەن بەنمونە من ئەگەر password ەکەم بەم بەم شێوازە بێ باوەڕ یەک دوو سێ کامە هەشت پیتە ئەگەر کەسێ هیچ زانیاری لەسەر من نەبێ password ەکەمی لە هەشت دەقا پێ شکێ تەبعەن هیچ نەزانێ بەس لەو پەڕی عالەمە هەوڵێک با بێ password ەکەم بشکێنێ بە هەشت دەقەی شکێنێ لێرە پێم ئەڵێ ئێوە توان ڕاستەخۆ password ی ڕاستەخۆتان مەیەن یانی پیتێک وا غەڵەتی تیا بێ ئەگەر at ێکی بۆ زیاد کەم ماوەکە زیاد دەبێ ئەگەر دۆلارێک زیاد کەم زیاترە بێ خۆ ئەگەر ئاوا کۆمەڵە شتی بۆ زیاد کەم دەیان سەدەی ئەوێ بۆ ئەوەی password ەکەم بشکێ بۆیە password ەکەتان چێک بکەن لەگەڵ Bitwarden بزانن quality چۆنە ئەگەر ئەڵێی password م پێ دروست ناکرێ من ئێستا چێکم کرد password ەکەم بەو جۆرەیە بەم جۆرە okay ینی ممکنە ینی password ەکەم ئێستا ئاها باشە تەبەن ئەگەر کەسی زانیاری لەسەرم نەبێ بەڵام خۆگەر کەسی زانیاری لەسەر من هەبێ ئەوە ئاسان هێشتا شکێت چونکە ناوەکەی خۆمی تیایە بۆیە بێ خۆم لەوە بپارێزم یان بەنمونە من ناوە بنووسم باوەڕ 0750 خەڵک زۆری بیماوە password دەنووسێ ڕقم موبایل دەنووسێ باشە تاوان ئەمە ئەمە گەر یەک هاککەر بەس شارەزای culture ی خەڵکی کوردستان بێ زۆر ئاسان password ەکە تشکێنێ ئێ تەبعەن تۆ password شکا تەواو بەرگریت نامێنێ password گەورەترین قەڵای بەرگریە بۆ تۆ لە لە شوێنێکەوە داغڵی زانیارەکانت ببن تەواو زۆر باشە کەواتە لێرە لە Bitwarden توانین چێکی password ەکانمان بکەین هەر لە Bitwarden لە بەشی resource لە بەشی feature ببورن ئەتوانی چی بکەی ئەتوانی password generator مانێ داوای لێ بکەی password باتێ try password generator ئەتوانی لێ داوای لێ بکەی password باتێ من تومە پیتی گەورە بچووک symbol ژمارەم بەرێ با چەند بێ با 22 character بێ و password ێکی پێم ئەشتوانم کلیک لە کۆپی بکەم ئەوە password ێکی پێیان Bitwarden ئەتوانم بەکاری بێنم بۆ account ەکەم ئەگەر تۆ پێت وایە password لە بیرە چی ئەتوانی بەم شێوازە بکەیت ئەگەریشە تەوێ security ەکەت زیاتر بێ ئەتوانی account ێ لێرە بکەیتەوە ئەمان خۆیان password ەکەت بۆ save ەکەن وەی پارێزن بۆت ئەمە لایەنی خۆپارێزی لە ڕێی password ەوە. مامۆستا بەم شێوازەی سێمە یەکەم مەرحەلە خۆپارێزی لە ڕێی password ەوە باسمان کرد. بۆ ئەمەندە لەسەر ئەمە وەستام؟ چونکە یەکەم شت کە ئێمە هەمانە و زۆریش سادە لێی ڕوانین ئەنتەرنێتی ماڵەوەمانە. ئەنتەرنێتی ماڵەوەمان password ەکەی زۆر زۆر ئاسانە یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشتە. لە کاتێکا کەسێک بەس دەستی پێی بگا بتوانێت بێتە نێو ئەنتەرنێتی ماڵەوەتان بە ئاسانی ئەتوانێت دەستی بەسەر هەموو ئەو مۆبایلانە بگا کە لەسەر ئەو ئەنتەرنێتە کارەکەن. چۆن؟ کاتێک تۆ داغڵی ئەنتەرنێتێکە بی، ئەنتەرنێتێکی ئۆفیسە، قاوەخانەیەکە، شوێنێکە، هەموو ئەو کەسانەی کە لە هەمان ئەنتەرنێت کارەکەن، کەسی شارەزا و زیرەکە بێ، تۆزێ شارەزا بێ، ئەگەر بتوانێ ئیش بە کۆمپیوتەر بە باشی بکا، ئەتوانێ دەستی بە زانیاری کەسەکانی تری نێو هەمان ئەنتەرنێت بکات. باشە کەواتە لێرەوە شتێک یەتە ئاراوە مامۆستا ئەی باشە و ئەتەرنێتی لە چاخانە قاوەخانە مەطعام کتێبخانە ئەوانە هەیە safe ە نەوەڵا خراپترین شتە نەوەڵا خراپترین شتەوەی ئەو جۆرە لە ئەتەرنێت بەکاربین بۆ تۆ نازانی کێ لە ناو ئەوەیە یان جاران ماوەیەک هەنێ پاسەی بۆ ئەتەرنێتی هەبوو تۆ نازانی کێ لەسەرەوە ئەتەرنێتەیە کە تۆ ڕۆیت وەک وایە کەوتبی بەسەر داوێکە ڕەنگە بکەویتە نێو چاڵێکەوە هەموو زانیاریەکانت ببرێ کەواتە کەواتە حتا ئەکرێ حتا ئەکرێ مامۆستایان خۆتان لەوە بپارێزن ئەتەرنێتی گشتی بەکاربێنن ئەتەرنێتی گشتی لە شوێنی کاری خۆت ئەگەر زانی چوار پێنج کەس داغڵە بن کەسەکان ناسراون okay ئەویش بە حەزەڕۆ داخل بە بەڵام مەڕۆ لە شوێنێکا لە کتێبخانەیەکا لە چاخانەیە قاوەخانەیە مەتعەمێک حتا پاسێک چوزان ئەو شوێنانە کە ئەنتەرنێتێکی گشتی تیایە کە بیکەیتەوە چکە تۆ ڕاستەوخۆ معڕەزی بۆ ئەوەی هەموو داتاکان ئەخەیتە کەسی بەردەست کەسی بەرامبەرەوە ئەوی بەرامبەرت زۆر ئەتوانێ بە ئاسانی دەست دەستی بەسەر شتەکانت بکا مامۆستا شتێکی زۆر زۆر خۆش ئەمەم زۆر لە هەڵەبجە بینیوە دڵنیام لە هەموو شوێنەکان ڕاستە ئێستا نا چوار پێنج ساڵ لەمەو پێش ئەو ماڵ ئەنتەرنێت کەمتر بوو هەندێ ماڵ ئەنتەرنێتی ئەبوو دوایی لە پڕ کۆمەڵێک مناڵ لای ماڵەکەیا کۆبوونەوە ئەتبینی. دکتۆر جان دەنگ نەما دیسان نازانم. داناون ئێوە توان دواتر بەکاری ئێوە ئەتوانن بەکاری بێنن و ئەتوانن لێرەوە ئیش بە ئینتەرنێتەکەتان بکەن مامۆستایان زۆر باشە هەوڵێم کاتەکە دابشکەم بۆی ئەو بڕگەیە ئیسفادە لێ بکەم ئایا من چۆن بزانم تا ئێستا زانیاریەکانم لەسەر ئینتەرنێت بەردەست بوون ئایا چۆن بزانم ئێستا خۆپارێزی تەواو باشە ڕێککەوتین password ی بەقوت داغڵێم ئینتەرنێت تێنابی ناشێڵێم و کەسێ داغڵێ ئینتەرنێتەکەت بێ خۆپارێزی چونکە بە داغڵ بوونی کەسێک بە هەروەتان پێ بڵێم کەسێک operating system ی لینەکس لەسەر کۆمپیوتەرەکەی هەبێ شارەزا بێ تۆزێ چاوگوێ کراوە بێ داغڵ یەمان ئەتەرنێتی تۆ بێ ئەتوانێت دەستی بەسەر زانیاریەکانی تۆ بگرێ زۆر باشە با بڕۆین یەک مەرحەلە پێشتر من چۆن بزانم تا ئێستا password ەکەی من شکاوە دەستی بەسەر گیراوە چوزانم هاکراوم تا ئێستا یان نا چەند ڕێگەیەکمان هەیە کە ڕۆژانە وێبسایت هاکە کرێ و وێرانە کرێ و دنیا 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 هاکردنێکی زۆر زۆر ڕوو ئەدا چۆن بزانم چۆن بزانم ئایا من تا ئێستا هاکراوم یاخود زانیاریەکانم بەردەست بووە لەسەر ئینتەرنێت یان نا مامۆستایان با لێرە شتێک باس کەم ئەنجا وێبسایتی Have I Been Pwned باس کەم بۆتان مامۆستایان ڕۆژانە وێبسایت هاکەکرێ ڕەنگە قسەتان زۆر گوێی لێ بوو بێ بۆ نمونە ئەڵێن وەزارەتی فڵانە شوێن هاکرا شەریکەی تویتەر هاکرا لینکدن هاکرا تەوانیش هیچ کەسێ لەسەر ئەتەرنێت پارێزراو نیە ئەو کۆمپیوتەرەی من بیخەرە قەفەزێکی ئاسن بیخەرە ناوەڕاستێکی سەحرا کەس دەستی پێنەگا معڕزەوە کردن معڕزە بۆی دەستی بەسەر بگیرێت چۆن ڕێگە زۆر زۆرە ڕێگە زۆر زۆرە ئێوە ئەتەرنێت بکوژێنەوە سەیری location ی مۆبایلەکەتان کەن چەند بەرنامەی location ەیە کارەکە وانە ڕێگە زۆر زۆرە ئەوە نییە کە بڵێ بەس بە ئینتەرنێتەوە مەترسیت لەسەرە بەڵام بە ئینتەرنێتەوە مەترسیەکان زیاترن مامۆستایان زۆر وێبسایت هاکەکرێ زۆر شەریکە هاکەکرێن زۆر کۆمپانیا هاکەکرێن ئەو کەسانی کە هاکیانەکەن مەبەستەکەیان ئەوە نییە کە زەرێکی ڕاستەخۆ بۆ شوێنە بگەن بەس بۆ حەزێکن بۆ خۆشی خۆیانەکەن بۆ خولەیانەکەن یاخود هاک ئەکەن و دەیتاکان دێنن ئەیفرۆشنەوە یعنی بۆ نمونە دەیتای لینکدن هاکەکەن بەس ئەوان چی بکەن لە لینکدن لینکدن پارەیان نایەتێ دێن چیەکەن ئەڵێن ملیۆنێ account مان هاک کردووە کێیەت با بێی بفرۆشین جا ئەمە ڕۆژانە ڕووەدا وێبسایتێک هەیە زۆر ئیشێکی گەورەی کردو بۆ خەڵک ناوی Have I Been Pwned ە ئەم وێبسایتە Have I Been Pwned چی کردووە؟ لە 1027 وێب وێبسایتی اختراقکراو کە لەسەر ئاستی جیهان تا ئێستا دەیتایان دزراوە، لەسەر وێبیش دەیتاکان دانراون، ڕەنگە ئێستا بگەڕێن وێب زانیاری خۆتان بدۆزنەوە، دانراون زانیاریەکان هەمووی کۆکردووەتەوە لە وێبسایتێکا دایناوە ئەڵێ هەر کەسێک وەرە لێرە بەدوای ناوی خۆتا بگەڕێ بزانە هیچ ئیمێڵێ password ێکی تۆ لەسەر ئەتەرنێت بەردەستە ئەگەر ئیمێڵێ password ێک لەسەر ئەتەرنێت بەردەستە زوو فریای خۆتکەوە بیگۆڕە پێشەوە یەکێک دەستی بەسەر بگرێ جاو چیرۆکی خۆشمانەیە بەس لەبەر webinar ە باسی ناکەین password ەکەتان بۆ دانێم مامۆستایان لینکی Have I Been Pwned دانێم کە ئەتوانن خۆتان ئیسفادەی لێ ببینن و لێوە لەوێوە ئەتوان ئیشی پێ بکەن سیرکەن یەک بەڕێز پرسیوێتی چۆن لە ڕێی ئینتەرنێتەوە توانێ IP ەکەتەوە password ت بەرێ مامۆستایان ئەگەر داخل لە ڕێی ئینتەرنێتەوە هاتن کەسێک توانی بێتە نێو device ەکەی تۆ مۆبایلەکەی تۆ password چییە تۆ password بۆی بێتە نێو مۆبایلەکەت کە لە ڕێی ئینتەرنێتەوە هات یانی دەست بەسەر زانیارەکانی گیراوە مامۆستایان ئەمانە هەموو خۆپارێزیانە بۆ باسەکەین تووشی کێشە نەبین وەرن سیرکەن وێبسایتێکم لەگەڵ share کردوون سەیری کەن وێبسایتێکم لەگەڵ share کردوون Have I Been Pwned لێرە دەیتای 1027 وێبسایتی اختراقکراو هاککراوی عالەمی دانراوە کە 17 ملیار دەیتای تایە 17 ملیار دەیتا چی بکەم وەرم با بەس بە سادەی من وێبسایتێکی ئیمێڵێکی خۆمەیە لێرە توش بووم وەرم با بە هەر پیشانتانیە ئەم ئیمێڵە شخصیم هەیە باوەڕفەرج@gmail.com ئەم ئیمێڵە جارێک ئەم ئیمێڵم لەسەر شوێنێک account بووە ئەڵێت جارێک دەیتاکانە بەردەسە لەسەر ئەتەرنێت ناڵێکرێن دەیتای من لەسەر ئەم ئیمێڵە هەبووە account م لە شوێنێک کردوێتەوە ئێستا لەسەر ئەتەرنێت هەیە چ شتێکی یەمە خوارێ پێمەڵێ لە وێبسایتی Internet Archive ئەوانەی بە دوای ئەرشیف ئاگەڕێن Internet Archive یان بەکارهێناوە. ساڵی مانگی نۆی 2024 31 ملیۆن account لەوێ هاک کرا، هەر سیستمەکەیان هاک کرا. جا ئەو هاکەرەی کردی هەر 31 ملیۆنەکەی خستە سەر ئەنتەرنێت. چی بوو؟ بۆ هەموو هەموو account ەکان سێ شتی تیا بوو، email address ەکەی هەموو کەسێک، ئەوانەی account یان لێ بوو، لەگەڵ password و username. 31 ملیۆن account. جا account ی من یەکێک بووە لە زمنی ئەو 31 ملیۆنە، لەوێ account م هەبوو و بەردەست بووە. من دواتر هاتم password م لەوێ گۆڕی، بەڵام ئەگەر password م نەگۆڕیبا کەسێک ئەیتوانی بڕوا ئەو دەیتایانە بکڕێ بە 100 دۆلار بە 200 دۆلار ئەیکڕی و account ی منی تیا بوو دەستی بەسەرا ئەگرت. کەواتە ئەمە ڕێگەیەکی خۆپارێزی. کەواتە چی ئەکەین مامۆستایان؟ لە Have I Been Pwned لێرە ئیمێڵی خۆت بنووسە، ئیمێڵ ئەو ئیمێڵەی بەکارێنی، بۆ نمونە من ئەم ئیمێڵیان ئەنووسم، ئەم ئیمێڵیان زۆر هەوڵماوە بیپارێزم تا ئێستا تووشی ئەوە نەبووە بدزرێ لەی شوێنێ. بیرۆکەکە چۆنە؟ account ێکە لە LinkedIn هەیە، لە فەیسبوک هەیە، لە ئیمێڵ هەیە، لە زانکۆ هەیە، لە شوێنێک ئەو شوێنە هاک ئەکرێ، تۆ هاک نەکرێ ئەو شوێنە هاک کراوە، بەڵام هەموو password و ئیمێڵ و شتی کەسەکان ئەخرێتە سەروێ. ئێ تۆ فریای خۆت نەکەوی کەسێک ئەچێ و دەیتانە ئەکڕێ و ئیمێڵ و password و هەموو شتێکی تۆ یەتە بەردەستی. کە ئەشڵێن یەک password با بۆ هەموو شوێنێک نەبێ، ئێ لەوێ کە ئەو ئیمێڵ password ەی تۆ هاتە بەردەستی ئەتوانێ بێ account ەکەت بکاتەوە. تا و ئەفرۆشرێن ئەم دەیتایانە لەسەر وێب ئەفرۆشرێن کەواتە زۆر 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 زەرورە ئاگامان لە خۆمان بێ. Have I Been Pwned ئیشێکی گەورەی کردووە ئەشتوانم بۆ password بگەڕێن بزان password ەکەتان لەسەر وێب هەیە من عادەتەن سەیرەکەم زۆربەی کات لەسەر وێب بزانم password ەکەم هەیە بۆ نمونە ئەم password ە ئەمە دائەنێم ئەم password ە سەیرەکەم نەخێر ئەمە password یەکێک لە account ەکانمە نووسیم بەردەست نییە لەسەر ئەتەرنێت ئێ زۆر باشە کەواتە ئەم password ەم پارێزراوە لەوێ بگەڕێن بۆ خۆتان بزانن password ەکەتان لەسەر وێب هەیە یان ئەگەر هەبوو ئەگەر ئەگەر دۆزیتانەوە هەبوو ئەوە تۆ معڕزی بۆ کردن بۆ چکە تۆ چۆن ئەگەڕێ منیش ئیمێڵی تۆ زانم ئەگەڕێم ئێ گەر زانیم تۆ لەوێ account ەکەت لەوێ هەیە چم دەیتاکە ئەکڕم و دەست بەسەر account ەکەت ئەگرم مامۆستایان لە هەر شوێنێک بەڕێزمان هەبوو لە پانزە شوێن دەیتای بەردەست بوو چوو account ی کردوێتەوە لە شوێنێکی زۆر تەبیعی وێبسایتێک بۆ زۆر تەبیعی بۆ وێبسایتێکی یاری بۆ کتێب بووە هەر زۆر پێی فشە بووە بەڵام ئەوەندەی زانیوە لە ڕۆژی account ەکانی وەستاون هاک کراون ئەڵێ وەڵای نەمزانی نە لینکم کلیکم لە لینکێک کرد نەشتێ سەبەبەکە چی بوو ئێرە بوو کەواتە ئێمە پێویستە ئاگاداری ئەم خاڵە بین و لە Have I Been Pwned خزمەتێکی زۆر زۆر گەورەی کردووە من پێشنیارەکەم بۆتان account تان لێرە هەبێ نەک account تان هەبێ بەردەوام چێکی چێکی ئیشی خۆتان بکەن بۆی تووشی ئەو حاڵەتە نەبن و ئەگەریش account ێ password ێکی خۆتان بینی فریا بکەون و زوو password ەکە بگۆڕن چکە زۆر زۆر مصیبەتە یەکێک لەو شوێنانەی کە دەیتای براوە 865 هزار دەیتای براوە ئاخیر جار لە یەکی ئۆگەست split VPN بوو لە شوێنێ VPN کردەوە ئاگات لێبێ معڕەسی بۆ ئەوەی دیتاکانت ببرێ VPN زۆر خەتەرە بە تایبەتی وڵاتانی دراوسێ کە ئەچی ئەیکەیتەوە لە شوێنێک تۆ معڕەزی بۆ ئەوە ڕەنگە ئێوە شەڕی ئێران ئیسرائیل ئەوانەتان بینی بێ بەشێک لەو ڕووداوانەی ڕوو ئەدا سەبەبی بەکارهێنانی زۆر زۆری VPN ەکان بوو زۆر باشە مامۆستایان هەر بۆ بۆ زانیاری خۆتان بۆ خۆشی خۆتان دەیتایەکەیە لە Kaggle لەگەڵتانی share ەکەم دەیتایەکی زۆر زۆر تایبەتە ئەم دەیتایەتان لەگەڵ share ەکەم بەس خۆتان سیرکەن دەیتایەکە لینک data set ەکەم بۆ share کردوون تا ئێستا ئەو password انەی لەسەر ئاستی جیان کۆ کراونەتەوە تۆمار کراون دە ملیۆن ڕقم دە ملیۆن password تحلیلێکی بۆ کراوە top دە ملیۆن password یانی ئەوەی زۆر زۆر بەکار هاتووە لەسەر ئاستی جیهان کۆکراوەتەوە ڕێکخراوە سەیریکەن ئەم کێشەیە هاڵێن password یەک تا هەشت یا هەشتا یەک ئەی نووسی خۆمان بە پێتان وانە بێم کێشە بەسی کوردستانە لەو دە ملیۆن password ە top دە ملیۆن password کە لەسەر ئاستی جیهان بەکارات پێ یەک تا شەش زۆرترین بەکارهێنانیە لەسەر وێب. خەڵک زۆرترین password ێک کە بەکاری نابی یەک تا شەشە دوای ئەو وشەی password دوای ئەو وشەی یەک تا هەشت دوای ئەو وشەی QWERTY هاوی لەسەر کیبۆرد بە ڕزییەکان دوای یەک تا نۆ یەک تا پێنج ئەم password انە زۆرترینی هەیە زۆرترین بەکارهێنانەوەی هەیە لەسەر ئاستی هەموو جیهان چەند ملیۆن جار بەکارهاتوون یانی بەلاتان هین نەبێ کە بۆ نۆ password دەبینن هەمان کێشە کێشەیەکی عالەمیە خۆتان لەوانە بپارێزن چونکە هەر کەسێ هەوڵ یاک بدا ئەم password انە یەکەم شت check ەکە جا ئەگەر password ەکەی تۆ یەک تا نۆ ئینجا سفریشە تۆ بزانە ئەو password ە لە عالەم ڕیزبەندی 24 بۆ زۆرترین بەکارێنان هەموو بەرنامەیەکی هاک یەکەم ئیختیارەوە لێدا ساری مستانگیشی تیایە کەواتە. کەواتە بەم شێوازە مامۆستایان ئەم data set ە هەیە سەیری چی بکەنە مار بۆ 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 خۆشی شتی زۆر سەیری تایە با وشەکان نەکەمەوە بەڵام خۆتان دوایی سەیری کەن top دە ملیۆن password ی هەموو دنیا لێرە لێرە ڕست کراوە کە زۆرترین بەکارهێنانی بووە و ئێوە توان خۆتان لەو data set ەی Kaggle تەماشای کەن کە چەند بەڕێزێک دایناوە خۆتان تەماشای کەن و بزان password ەکەی خۆتانی تیا بینەوە یان نا. زۆر باشە مامۆستایان شتێکی کەتان لەگەڵ باس بکەم زۆر باش ئێستا ئێمە مەوزوعی password مان زانی مەوزوعی خۆپارێزیمان زانی مەوزوعی ئەومان زانی چۆن بزانین دیتاکانمان لەسەر وێب نییە شتێکی ئەگەر وێبسایتێک هاتە بەردەستانەوە جارێ بەرنامە لە شوێنی لابەلا دامەبەزێنن حتا پێتان ئەکرێت لە لە store ە ڕسمیەکان دایبەزێن لە App Store و Google Store و Google Play و ئەمانە شوێن دابەزێنن هەتا پێتان ئەکرێت وێبسایتی ئەکەنەوە HTTPS نەبێ پرۆتۆکۆلی security ەکەی مەیکەنەوە چکە ئەکرێت تێکەوی هەتا پێتان ئەکرێ واز لە بەرنامەی crack کراو بێنن بەرنامە ئۆنلاینەکان بەکاربێنن لەبری ئەوە لەبری ئەوەی تۆ بڕۆی Office ێکی crack کراو بەکاربێنی Google Slide بەکاربێنە Prezi بەکاربێنە شتێکی کە بەکاربێنە شتێ بەکاربێنە کە crack ی کەمتر تیابێ چکە هەتا بەرنامەی crack کراو زیاتر بەکاربێنی مەترسی هاکردنی تۆ زیاترە بەرنامەیەک فایلێک کە بۆ دێز پێش ئەوەی بیکەیت download ی کەی یاخود دوای download کردن چێکی بکە پێش کردنەوە چکە ئەکرێ لینکێک بە کلیک لێکردنی تۆ تووشی ئەوە ببی تووشی کێشە ببی مامۆستایان چەند جۆرێک لە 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 مەترسیمانەیە کە بە خێرایی باسی بکەم چکە هەستەکەم کات کەمە بێتەوە لە ڤایرۆسمان هەیە کە ڤایرۆس هەروەکو تەبعەتە پزیشکیەکەی لە کۆمپیوتەریش بە هەمان شێوازە لە فایلێک کە تووشی ڤایرۆس بوو بێ کە هاتە سەر کۆمپیوتەرەکەی ئێمە بە نێو کۆمپیوتەرەکەمان یەکسەر بڵاوە بێتەوە و دەست بەسەر زانیاریەکان نەگرێ و تێکی ئەدا. spyware مان هەیە کە چیەکە تێکی نادا لێمان بەڵکو دێتە سەر کۆمپیوتەرەکانمان دەیتاکانمان سەیری وەزعی ئیشکردنی کۆمپیوتەرەکەمانەکات دەیتامان ئەدزێ بەڵام هیچمان لێ تێک نایەنی لەگەڵمانە ئەژی. trojan مان هەیە trojan یش ئەوەش یەکێکە لە جۆرەکان کە پێشتر زۆر زۆر باو بوو وەکو بەرنمەیەکی بەسوود دێت و زەرەرمان پێ بگەێنێ بەڵ ئەم ئەوی چوارە من بەستە مامۆستایان ransomware ئەمەی چوارەمم زۆر مەبەستە کە لە ساڵانی 2016 و 17 و 19 ئەوانە زۆر زۆر باو بوو جۆرێکە لە مەترسی کە تۆ لە ڕێی بەرنمەیەکی ناڕسمیەوە بەرنمەیە دابەزێنی شتێ دابەزێنی شتێک دابەزێنی بە خۆڕایی باشە لەو ماوەیە بە ڕێزێک توش ببوو Adobe Photoshop ی لە وێبسایتێک دابەزاندبوو وێبسایتی ڕسمی نەبوو جا هاکەرەکان ransomware یان بۆ دانابوو کە هاتە سەر کۆمپیوتەرەکەت یەکسەر کۆمپیوتەرەکەت قفڵە بێ فایلەکان بۆ ناتوێ PDF بکەیتەوە ناکرێتەوە ڕسم بکەیتەوە ناکرێت هیچ شتێ ناکرێتەوە هیچ کۆمپیوتەرەکەتی شەکا ناکرێتەوە زۆر جار پەیامێک یەتە سەر شاشەکە ئەڵێ بۆ ئەوەی بۆت چاکەین وەرە ئەوەندە پارەمان بەرێ با بۆت چاکەین بەس هیچ حەلێکی لەگەڵ نییە یەکسەر کە تووشی ransomware بووی disconnect ی کۆمپیوتەرەکەت کە بە هیچ شێوازێ پارە مەیە حتا پێت ئەکرێ سوود لە backup ەکانی پێشوت وەرگرە بۆ ئەوەی پارێزراو بی چونکە کە تووشی ransomware بووی قفڵە بی هیچ زانیاریەک ناتوانانی بگوازیتەوە بۆیە فایل لە زانیاری لە شوێنی نا بەرپرسەوە وەرمەگرن بە هیچ شێوازە چونکە ئەو شێوازەی ransomware زۆر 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 مەترسی و ڕۆژانە خەڵکیش تووشە بێ پارەش بدەی بەو لایەنەی کە هاک ڤایرۆسەکەی بۆ ناردووی کە فایلەکانی encrypt کردووی بە هیچ شێوازێ ناتوانانی دەست بەسە زانیاریەکانی وەرگریتەوە مامۆستان شتێکمان هەیە تۆ با هەمیشە قفڵ لەسەر password و کۆمپیوتەر و شتەکەت بێ ئەمە مۆزوعی سیقە و شت نییە پێویستە لەسەری بێت چکە هەتا password ی لەسەر بێ مەرحەلەی خۆپارێزی تۆ زیاد دەکا با بەرنامەکان هەمیشە update بن با وا مەڵێ بڵێ من ئەوە پێنج ساڵە هیچ بەرنامەیەکم update نەکردووەتەوە چکە لەو پێنج ساڵە یەک نی عەیب و عاری ئەو بەرنامەیە دەرکەوتووە کاتێک تۆ update ی ناکەی تۆ تۆ لە مەترسیا ئەبی هەمیشە هەوڵدە دوورکەوە لە ئەنتەرنێتی گشتی دوورکەوە لە ئەنتەرنێتێک کە هەرچی خەڵکە connect ی بن و دوورکە هەوڵدە پرۆتۆکۆڵی WPA3 بەکاربێنە کە هەتا بەردەست بێ ئەنجا لە هەر شوێنێک کۆمپیوتەرێک شوێنێک جیازێکە کردو دوای بەجێهێشتن out ی کە لە لای خۆت forgot ی کە بۆی پارێزراو بی مامۆستایان ئیمێڵەکەت بۆ دێ با سیناریۆیەک لەو دە خولەک لەو پێنج خولەکەی کە پێم وابێ پێنج خولەکە ماوە دکتۆریم داد وایە لەو پێنج خولەکەی کۆتایی کە ماومە شتێکتان لەگەڵ چێک بکەم ئیمێڵەکەت بۆ دێ با هەروەکو سیناریۆیەک سەیری کەین ئیمێڵەکە نووسراوە فڵان شتێکە بۆ دەرچووە نووسراوە password بگۆڕە چوزام چی چی ئەوانە چۆن بزانم پارێزراو بم هەمیشە سیر کە بزانە و ئیمێڵە لە کوێوە بۆ تاتوە سێ کەیسم ڕستە شاشەکە داناوە کەیسی یەکەم کەیسی یەکەم مامۆستایان بەڕێزێک ئەڵێ چ antivirus ێ بەکارێن جا چۆن منەوەت پێ ئەڵێم؟ من لەو کاتە باسی خۆپارێزیەکەم چۆن نێنیەکانی خۆمە پێڵم ناوەڵا پێت ناڵم ئەوانە نهێنین نابێ نابێ شتانە بە هیچ شێوازێ بخەیتە سەر سەر وێ بۆ چکەوە ئەکرێ کەسێک دەستی بەسەر بگرێ مامۆستایان بۆ بابەتی خۆپارێزی ئیمێڵەکەت پێگەیشتۆ نامێکە پێگەشت چۆن بزانم خەتەرە ئەو شتێکە بۆ ماتوە سیرکەن سێ سیناریۆم داناوە لەسەر شاشەکە سیناریۆی ئەی لە accounts.google.com بۆت هاتووە domain ی ڕسمی شەریکەی گوگڵە کێشەت نیە بەس ئەوەی دووەم نووساوە چی dash ێکی تایە پیتێکی زیادە پیتێکی کەمە ئەوەی دووهەم و سێهەم ئەها وشە example ێک بۆ نمونە لە جیاتی گوگڵ دوو ئۆ ئۆیەکیان داناوە یوێکیان لە بری ئۆکان داناوە هەچ کات لە شوێنێکی ئاواوە شتت بۆ هات مەیکەرەوە ئەگەر وێبسایتە ڕسمیەکە نەبوو زۆربەی کات گوگڵ ئەگەر بە ئیمێڵ بۆت بێت ئەیخاتە بەشی سپامەوە ئەگەر لینکێکت بۆ هات وتیان ئەو لینکە بکەوە سیارەت بۆ دەرەچێت چوسام لینکێک ئەڵێ ها ببینە فلانە کەس چۆن گو بە کوردی گۆرانی ئەڵێ و نازانم شتێکی ئاوات بۆ دانێن شتێکی سەرنجڕاکێش بۆی بیکەیتەوە پێش کردنەوەی لینکەکە ئەمە بۆ کەسی جێسیقە ناڵێم ئەوەی کە هەمیشە مامەڵەکەی بەس کەسێک لە پڕ شتێکە بۆ نێرێ بە وەتسەپە بە ئیمێڵە یان زۆر زۆر ئەوەنی لەگەڵی پێش کردنەوەی لینکەکە لینکەکە کۆپی کە بەبێ کردنەوە بیبە لە یەکێک لە وێبسایتەکان چێکی ڤایرۆسی بۆ بکە بزانە سەلامەتە یان نا چۆنی پێنج وێبسایت شش وێبسایتم بۆ داناون لینکەکانتان بۆ خەمە نێو چاتەوە کە وێبسایتی زۆر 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 باشن یەکێک هەمووتان لە با لە چاتەکە بۆ دابنێم باشە پێنج وێبسایت یان شش وێبسایتم بۆ داناوە لەمانە ئەتوانی لینک دابنێی من دوو سێ دانەیتان بۆ چێکەکەم یەکەم دانە URL void تان بۆ چێکەکەم چیەکە ئەگەر لینکێکت بۆ هات ڕۆژێک ڕۆژێک لینکێکت بۆ هات پێش ئەوەی بیکەیتەوە وەرە لێرە چێکی کە لێرە چێکی کە بزانە ئەو لینکە سەلامەتە یان نا باشە سەلامەتە یان نا چۆن سەیرکە من نمونەیەکم داناوە ئەم نمونەیە تاوان زۆری شاک نییە بەس یەک یەک مەترسی بچووکیە قەت نایکەمەوە لەسەر سلایدەکە دامناوە بەڵام نایکەمەوە لێرە دایەنێم scan ی وێبسایتەکەم سەیرەکەم یەکسەر report summary ەکە ئەڵێ detection detect ێکی لەسەرەکە مەترسێکی هاک ئەوەی کە ڤایرۆس لەم وێبسایتە هەبێت تایەتی کاتە ئیشی ئاقلانە چیە نیکەمەوە نیکەمەوە ئەو لینکە تا لە scumware detect کراوە کە ئەمە چییە کە ڤایرۆسی تایە پرۆسەکە دووبارەکەمەوە ئەزانم حەزتان کرد دووبارەی کەمەوە سەیرکەن وێبسایتمان زۆر زۆرە من ئێستا لە VirusTotal هەمان کار ئەنجامەیەمە بۆتان باشە VirusTotal پێ شش دانە بۆ دانەوە بەدڵی خۆتان VirusTotal لێرە لێرە توانی VirusTotal بکەیتەوە مامۆستایان لێرە توانن چیەکی ئەو لینک و ڤایرۆس و فایلانە بکەیت کە ئەو ئەو شتانە بکەیت کە بۆت هاتووە و لێرەوە خۆ پارێزی تەواو بەرپا بکەی سەیری کەن وەرن با بەیەکەوە وەرن بەیەکەوە چێ بکەین وەرن بەیەکەوە چێ بکەین VirusTotal م کردووەتەوە لینکەکەشم لە چات بۆ داناون لێرە ئەتوانی چی بکەن لێرە ئەتوانین سێ جۆر search مان هەیە ئەگەر لینکێکی بۆ هاتووە لینکەکە لێرە دابنێ دایبنێ ئەو لینکەی کە تۆزە لەوە پێش وەکو تێز دامنابوو باشە وەرە لێرە دایبنێ ئەوجا search بزانە چەنێ مەترسیە تەمانە ئەمە وێبسایت بۆ وێبسایت فەرقەکات چەندێک detect ە لێرەش دووبارە ئەڵێ ئەو شوێنە گومانی ئەوەی کردووە کە ڤایرۆس واکۆ ئەو شتانە بێ مەیکەرەوە لینکە مەکەرەوە سەلامەت نییە ئەوە نەمکردەوە لە VirusTotal شتێکی کەش هەیە بەشی فایلی تایە ئەتوانی بەبێ کردن بەبێ ئەگەر لینکیش نەبوو فایلێکی بۆ هاتوو گومانی لەکەی PDF ێکە Word ێکە بەبێ کردنەوە بڕۆ بەشی فایل فایلێکی نێو کۆمپیوتەرەکەتە بۆ نمونە upload ی کە بۆ نێوی بۆ نمونە من ئەم فایلە upload دەکەم باشە ئەم فایلە خۆم ئامادەم کردووە upload یەکەم خەمە نێوی بزانم فایلێکە وەرم گرتو تۆ بۆ نە بەرنمەیەکە لە ئینتەرنێت download کردووە پێش ئەوەی بیکەیتەوە بەرنمەیەکە download کردووە بەرنامی Word ە لە ئینتەرنێت باشە پێش ئەوەی بیکەیتەوە تێبکەوی بەرنمەکە دابەزێنیت و قڕ بەسەر کۆمپیوتەرەکەت بکرێ وەرە بەرنمەکە بخەرە ناو VirusTotal ەوە بزانە وەزعی چۆنە ئەوە من ئێستا فایلێکی Word دەر تێستم کرد بۆ خۆشی بۆ ئینی ئەوە تێستم کرد عملیەکەی ببینین ئەوە دێت چێکم بۆ کار لە نێوان 62 وێبسایتی سەرەکیە لە زۆربەی ئەوە بە سەلامەت دەرچوو هیچ کێشەیەکی نەبوو کەواتە ئەم فایلە ئەم لینکەی ئەم فایلە بۆ ماتوو ئەتوانم بیکەمەوە. تەبعەن ئەمانە مامۆستایان بۆی تووشی نەخۆشی نەفسی نەبین ئەمە پێویست ناکە هەموو دەقە و هەموو سانی ئەم پرۆسەی ئەنجام بەی بەڵکو تۆ چی ئەەکەی ئەم پرۆسەیە کاتێکەکەی لەلایەن شوێنێکی نەناسراومە یان تازە کە پەیوەندیت لەگەڵ هەبێ بیک وەری بگری ئەگەر ناکەسێک برایەکتە دۆستێکتە هەمیشە شتێ بۆ نەرێ پێویست ناکە ئەوجا زۆر زۆر ئەمانە ئەم بابەتانە شتی زۆر زۆری لێ بێت تۆ مامۆستایان بۆ بۆ ئەوە حتا خۆ بپارێزی زیاتر زیاتر باشترە چونکە لە کۆتاییە تۆ تەنیا بەرپرس نی لەو شوێنی کە خۆت کارەکەی تەنیا بەرپرس نی لە ئەکاونتەکەی خۆت بەڵکو بەرپرسی لە شوێنی کارەکەشت لە هەر شوێنی کارەکەی ئەگەر دەیتای تۆ وەرگیرێت دەیتای ڕەنگە ئەو زانکۆیە ئەو کۆمپانیای ئەو شەریکەی کە تۆ لێ کارەکەی وەرگیرێ بۆیە حتا خۆ بپارێزی باشترە لینکێکی کەمانەیە بۆم داناون Google Transparency Report ە گوگڵ تەبعەن Transparency Report ێکی زۆر زۆر بەقوەتی هەیە لەبەروی دەیتای گوگڵی لەلایە زۆر زۆر بەقوەتە لینکی وێشم بۆ دانان لە چات ئەتوان خۆتان چێکەن بۆ منە سەیری ئەم وێبسایتەکەن ئەمە ناوەکەی وەکو فەیسبوک وایە ڕەنگە بۆ هاک بەکاربێت سەیرەکەم هیچ کێشەیەکی نییە ئەڵێ ئاخر جارێمە چێکمان کرد نۆی هەشت بوو هیچ کێشەیەکی نەبوو بۆ نمونە سەیری ئەم وێبسایتەکەین بۆ نمونە با وێبسایتێک بنووسین fifa.com باشە ئەڵێم وێبسایتی هیچ کێشەیەکی نیە ئاخیر جا چێکمان کردو پانزەی هەشت بۆ هاک نەکراوە کێشەی نیە بیشیکەیتەوە مەترسی نیە بەم شێوازە ئەتوانی لەم Transparency Report انە چێکیان بکەی بەڵێ مامۆستا تارا بۆ ئەم شتانە بۆ زۆرینەی زۆریان بۆ موبایل ڕاستە چکە تۆ لە کۆتایی هەر file ە وەریەگری هەمووی هەمان جۆرەکانی لینک و هاک و attack و ئەوانت پێڵێ کەواتە ئێستا ئێمە مامۆستایان بەیەکەوە چێکێکمان کرد بۆ بۆ بابەتی خۆپارێزی بۆ بۆ بابەتێک کە کە مامۆستایان بەم شێوازە چێکێکی باش باشمان کرد بۆ بابەتی خۆپارێزی و ئێستا لێرەوە هاتین لینکەکانمان چێک کرد ئێوە ئەتوان خۆتان چێکی زیاتر کەن هەر بۆیە هەر لە سەرتاش داوام لێکردن کە کە کۆمپیوتەرەکانتان با لە لاتان بێ ئەتوانن چێکی زیاتر بکەن لینکی زیاتر چێکەن لێرەوە یاسایەک دانێن لینکت بۆ دێ کۆم فلانە کۆمپانیا سیارە دابەشەکە فلانە کۆمپانی ئەوەکە مەیکەرەوە ئیمێڵت بۆیە ئێستا وای لات و گوگل خۆی ئەزانێ و ئیمێڵە هاکە ئیخاتە سپام ئێ پێویست ناکە تۆ بیکەیتەوە ئیمێڵت بۆیە بە ناوی زانکۆیەک بە ناوی شەریکەیەک لینکێکی تایە ئەڵێ password گۆڕە پێش ئەوەی یەک عەزیەت کێشە لینکەکە بکەیتەوە بیخە یەکێک لە وێبسایتانە چونکە زۆربەی ئەو ئەو ڤایرۆس و هاکوشتانە شتی زۆر زۆر تەقلیدین زۆر بە ئاسانی detect دەکرێن لێرەوە زۆر باشە مامۆستایان ئێستا لەم ڕۆژانەیە مەترسی تر هاتووە AI cyber crime ەکانی گۆڕیوە ئاڕاستەکەی گۆڕیوە یعنی زۆر زۆر گۆڕانکاری لە بابەتەکەیا کردووە ئەو وەسعی جاران نەماوە یعنی ئەوە نەماوە کە بەو شێوازە تەقلیدیەکەی جاران هاکردن هەبێ ئێستا لە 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 deepfake video هەیە کە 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 یەکێکە لە مەترسیەکان ئەوکرێ لە بابەتی چکەیە تەفاسیلەکەی ناین باز ناکەم ئێستا لێرە بەڵام لە کاتێک کە قسەی لەسەرکەین کە ڤیدیۆی ساختە کە ڤیدیۆیەک کە لە ڕێژیری دەستکردەوە دروستەکرێ ببێتە مەترسی بۆ هاککردن دروستکردن دروستکردنەوە و بەرەمێنانەوەی دەنگ بە شێوازێکی clone کە دووبارە بە هەمان شێواز ڕەنگە تووشی هەمان کێشەت کە کێشێک لە مدەتی ڕابردوو ڕوویە ئەگەر ئاگادار ببن بابەتی ئینستاگرامەکان bot ێک لەسەر ئینستاگرام دانرا بۆ ئەوەی هاوکاری user ەکان بکە بەڵام gap ێکی تیا بوو بەو gap ەی کە هەبوو یەک دنیا ئەکاونت هاکرا یەک دنیا ئەکاونت زانیاریەکانیان دزرا و قڕیان بەسەرکا و ئەکاونت و زانیاریەکان هەمووی برا چی بوو bot ەکە ئەوە بوو کە بە ID ێکی ساختە بەس پاسپۆرتێکی ساختەی تۆ دروست کرایە تەسلیمی ئەوێ بۆی بنێردرایە ئەکرا ئەکاونتەکەی تۆ دەست بە دەستی بەسەرا بگیرێ بۆیە تا ئەکرێ زانیاریە فەرمیەکانتان لەسەر وێب دامەنێن چونکە ئەکرێ دۆکۆمێنتتان لەسەر دروست کرێتەوە بۆ نمونە پاسپۆرتێک ڕێک وەکو ئەوەی پاسپۆرتی خۆت دروست کرێ و تەقدیمی فەیسبوک کرێ بڵێ ئەکاونتی منە هەتا پێتان ئەکرێ خۆتان لەمە بپارێزن لەم بابەتە وردەکاریانە و لەلایەنی مەوثوقەوە نەبێت لینک و فایل و ئەو شتانە مەکەنەوە باشە مامۆستایان با با ئێمە چۆن چێکی ئەو بکەین کە بابەتێک لەوانە کە بۆمان دێ real ە یان AI generated ە لێرە دوو سێ ڕێگەمان هەیە کە کە هەمیشە ڕوبەڕوومان ئەبێتەوە لەو لەو بابەتانە با نمونەیەک بێنینە پێشەوە با نمونەیەک بێنینە پێشەوە کە ئەمە ئەم ڕێگەیە زۆر زۆر دێتە بەردەستمان لە نێو کۆمەڵگەیە ئەگەر کەیسێک حاڵەتێکی وات بێتە پێشەوە کەسێک پەیوەندی بکە ئەمە زۆر بێ هاکانی لە کوردستانی ئەرەوەیە پەیوەندیت پێوە بکات بڵێت ئەوە کۆدێکە بۆ هات. هاتووە یان نازانم account ی لە فڵانە بانقەوە پەیوەندی پێوەکەی فڵانە شەریکەوە فڵانە شت کۆدێکی ئەومان ناردوێتەوە بۆ active کردنی بانقەکە چیەکەی چوار اختیار هەیە کە ئەمە بە پێی ئەزموونی لەگەڵ خەڵکا کردوومە ئەم چوار اختیارەی ئەم چوار اختیاریان جێبەجێ کردووە هاکێکی زۆر محتەرەمانێ ئەسان هاک نییە ئەوەی کۆدەکەی یەتێ پرسیاری تری دەر لەگەڵا پرسی بە وەتسەپ بۆ نێری یان ڕاستەوخۆ تەلەفونەکە داخی بەسەریا مامۆستا هەر کەسێک داوای کۆدی لێکردنتی کۆدێ بۆ هاتوو ڕاستەخۆ تەلەفونەکە داخە بەسەر ئەو کەسێ چکە ڕەهەندێکی بە تۆمارکردنی دەنگی تۆ ئەو زانیاریانە لەسەر تۆیە ئەکرێ دەستی بەو بۆ کۆد و زانیاریانە سەر مۆبایلەکەی تۆ بکا لەو حاڵەتەشا بۆیە ڕاستەخۆ پەیوەندیەکە داخە چکە و سیناریۆ زۆر زۆر تووشە بێ و ڕاستەخۆ پەیوەندی بە شەریک ئەو شەریکەوە بکە کە ئیدعا ئەکرێ ئەڵێن کۆدی ئەو شەریکەت بۆ هاتووە چکە لێرەیە ئەو شوێنە ئەو شەریکە ئەو کۆمپانی ئەو شوێنی کە باسیەکەین هیچ ئاگای لە بابەتەکە نیە ئیتر ئەکرێ ئەو شوێنە هەژمارە بانقیەکەت بێ سەیرکەن چەند بە ئاسانی دەست بەسەر ژمارەکەتا گیرێ ئەکرێ account ی فەیسبوکەکەت بێ کە ئیمێڵەکەت بێ و تا کۆتایی ئەمە ئەمە ڕێگەیەکی زۆر زۆر باوە کە بەکاریە لە حاڵەتی بەو جۆرەیە ئەم سیناریۆ زۆر زۆر دووبارە بۆتەوە واز لەوە بێنن کە مناقەشە لەگەڵ کەسەکە کەی پەیوەندەکە داخۆ پەیوەندی بە شەریکە ڕسمیەکەەوە بکە ئەگەر حاڵەتێکی توش بوو مامۆستایان ئەگەر تووشی حاڵەتێکی لەو جۆرە بوون لە لایەنی security checklist ێکەیە کە ئەبێ ئەبێ ڕاستەوخۆ ئەنجامی بن ئەویش ئەوەیە کە password ەکانتان ڕاستەوخۆ بیگۆڕن لە هەموو شوێنەکان لە یەک شوێن password ت نامێنێ لە هەموو session ەکانی تر لە هەموو مۆبایلەکان هەیە لە وەتسەپەکەت هەیە لە فەیسبوک هەیە لە ئیمێڵ هەیە سێکەم زان لە چەند session لە چەند شوێنی تر داخڵ بووی لە هەمووی sign out کە بەبێ بیرکردنەوە یان یەکسەر sign out کە بە و هەوڵدا reset ی multi-factor authenticator ەکەشت بکەیت چکە لەو چێ لەو چەند دقەیە ئین بوو ئەوە بوو بێ و هەمیشە با recovery ئیمێڵ و phone ت هەبێ هەتاش ئەکرێ پشت بە ئیمێڵ ببەستە ئەگەر بەرنمەیەکت دابەزاندوە تازە بۆ کۆمپیوتەرەکەت بۆ مۆبایلەکەت معروف نییە زۆر زۆر ئەوە نییە زوو uninstall ی کە لای بە بیسڕەوە و ئەگەر لە دامەزراوێکە شوێنی کارەکەی ڕاستەوخۆ پەیوەندی بە IT شوێنەکەتەوە بکە ئەم checklist ە جێبەجێکەن ئەگەر هەر حاڵەتێ لەو حاڵەتەتان توش بوو یاخود لە وێبسایتێک کە تۆزە لەوە پێش باسم کرد لە Have I Been Pwned زانیاریەکانی بەردەست بوو بۆیە خۆت بەم شێوازە بپارێزە باشە ئەم ئەم جۆرە لە بەتایبەتی ئەگەر کەسێک لە بۆ منە لە زانکۆ بێ لە کۆمپانیایەک بە شتێکی وە ئیمێڵێک یان نامەیەکی بۆ بێ بڵێ ئیمێڵی زانکۆیەکەت ئەمڕۆ disable ەکرێ پێویستە verify کی کلیک لەم لینکە بکەیت چیەکەی ڕاستەوخۆ کلیک لە لینکەکە ئەکەیت و ئەیکەیتەوە؟ ئێ ئەگەر شتێکی وات کرد ئەو قسانەی ئێمە سەعاتێکە تەقریبەن ئەیکەین هەمووی ڕەفز ئەکەیتەوە بۆیە لەم دەقەوە هەرچ کاتێک بابەتێک پەیوەندی بە لینک بە password بە security تۆ بەو شتانەی تۆ هەبوو زۆر زۆر بە گومانەوە تەماشایەکەی هەرگیز کۆد زانیاری لینک کلیککردنی خۆتی بە خۆڕایی نایەتێ و هەتا پێت کرێ شوێنە بلۆک بکە چکە کاتێک تۆ ئیمێڵێکە بۆیە ئەزانی هاکە بلۆکیەکەی ئەمە هاوکاری گوگڵەکەی هاوکاری ئینتەرنێتەکەی کە ئەو شوێنە زیاتر بە سپام بناسێنرێ خەڵکی تر تووشی هەمان کێشەی تۆ نەبێ بۆ تێنەکەوی کە بڵێ وەڵی ڕسمی پرۆفایل ڕسم لەسەر پرۆفایلەکەی هەیە ئەو کەسەی کە شتی بۆ ناردووم ڕسم لەسەر پرۆفایلەکەی هەیە و ڕسمی خۆی لەسەر پرۆفایلەکەیەتی و نازان ڤیدیۆ ئەوانەی دانا ئێمە ئێستا لە سەردەمی ژیری دەستکرد ئاژین هیچ شتێک لەو شتانە گەر تۆ بە واقعی نەیبینی جێی بڕوا نین. ئەو دوو وێنەی کە ئەیبینن ڕەنگە ئێستا یەکێکتان بیرتان بۆوە بچێت ئەوانە دامەزرێنەری ژیری دەستکرد و کۆمپانیا گەورەکانی عالەم بن بەڵام لە ڕاستیا ئەو دوو کەسە هەرگیز وجودیان نییە هەرگیز وجودیان نییە لە ڕێی مۆدێلێکی ژیری دەستکردەوە دروستکراون و وێبسایتێکمان هەیە بە ناوی This person does not exist لینکەکەیتان لەگەڵ share ەکەم This person does not exist ئەم وێبسایتە تەبان ئەم وێبسایتە سێ ساڵ با هەر لەگەڵتان share ی کەم بار پێشەوەی بکەینەوە بزانین وێبسایتەکە سەلامەتە لە URL void check ی کەم ئەم وێبسایتە سێ ساڵ پێش ژیری دەستکردەوە سەلامەتی نیە لۆ فەحسەکەی سەوز دەرچوو کێشەی نیە لە 9 2019 register کراوە کەوتوتە ئیش ئۆکتۆبەری 2022 ژیر دەستکرد زۆر زۆر تەقیەوە سێ ساڵ پێش ئەوە هەبووە هەر دەقەیەک ئەم وێبسایتە بکەیتەوە this person does not exist sorry لینکەکەیتان لە چات بۆ دانێم زۆر باشە لە بڕگەی وەڵامەکان وەڵامی پرسیارەکانتان هەیەمەوە مامۆستایان سەیرکەن ئەو لینکەم بۆ share کردن this person does not exist ئەم وێبسایتە چەند جار refresh کەوە. وێنەی کەسێک تیاتێ وەکو ژیری دەستکردەکانی کە نییە حتا دیقەتی بێ وازانی real ڕاستیە چەند جار refresh ی وێبسایتەکە کەی ڕسمەکە بە ڕسمێکی زۆر زۆر ڕاقی ئەچێ تەوەنەوە بابەتێکی زانستیە چۆن و ڕسمە دروستکراوە چۆنەوە بۆ چۆنین کراوە لێگەڕێم بۆیە بوونی ڕسمی پرۆفایل تخوا سەیریکەن ئەو کوڕە کێ گومانەکە ژیری دەستکرد بێ ڕسمی کەسەکە لەسەر پرۆفایلەکەی هەیە و شتی وا هەیە مەکەن بە متمانە چکە ئەکرێ و ڕسمە شەر خودی خۆ ڕسمەکە بە ژیری دەستکرد دروست کرابێ مامۆستان من لەوە زیاتر سەرتان ناشێنم لێرە ئەوەستم تقریبان وابزانام یەک ساعتی ڕێک دەستەکانت خۆش ئەرێ وەڵا سپاس بۆ دەست دکتۆر خۆش بێ ئیمداد دە خولەک بۆ کاتەکەی بۆ درێژ کردمەوە وڵا تاوان لەبەر سپاس گرنگی بابەتەکە بوو مامۆستا باوەڕ دەستت خۆش بێ زانیم یاخوا بابەتەکە سەلامەت پێ پێشنیاریش هاتبوو بۆ درێژکردنەوەی کاتەکە ئێمە زۆر زۆر سپاست دەکەین بەڕاستی زۆر بەسوود بوو هیوادارین ئەو جۆرە وێبینارانەش بەردەوام بن بە جارێک ڕەنگە بەس نەبێ و باشتریش بگاتە خەڵکی چکە بەڕاستی ڕەنگە ناشارەزاییەکی زۆر زۆر لەو بوارە هەیە وەکو کوتمان لێشاوێکی زۆر خێرا و لەناکاوی تەکنەلۆژیا ڕووی تێکردوین بەبێ ئامادەکاری بەبێ ئەوەی کەسێک هەبێ ئەو شتانەت پێ بڵێ زۆر زۆر بەسوود بوو دەست و چاوت خۆش بێت یەکێک لەو کێشە زۆرانەی کە پرسیاریش هاتووە مامۆستا share کردنی وایفای و hotspot و کردنەوەی ئەوە مەسەلەن میوانێک دێ کەسێک دێ دەڵێ بێ زەحمەت ئیشێکم پێیە ئایا ئەوە دەزانین ڕەنگە گوتت مەترسی هەیە بەڵام خۆپارێزی لەوە چییە ئێ تۆ ڕەنگە نەتوانی بڵێ نات دەمێ بەڵام ئەگەر بیدەیە چ شتێک هەیە بۆ ئەوەی پارێزراو بین ینی با لەو پرسیارەوە دەست پێ بکەین دکتۆر گیان تەبان سیر کە کاتی کۆرۆنا هات پزیشکە بەڕێزەکان هەمیشە ئامۆژگاریانە کردین کە خۆتان بپارێزن ئەوە بکەن ئەوە بکەن بەڵام پێشانەوتن بان پیانەوتین بانە بێ بە نەخۆشی نفسی هەموو دقەیە دەست تاقیم بکەیت یعنی خۆپارێزیە کە بێ لە کەلتورمان ببێ بە کەلتور تیامانە تەواو جا ئەم بابەتی خۆپارێزیش ئەوەی ببێ بە کەلتور تیامانە نەک ئەوەی کە من هەموو دەقەیەک لەگەڵ هەموو کەسێک بە گومانەوە مامەڵە بکەم بەڵکو خۆپارێزی ئەکەم من ئاسایی سێ ڕۆژ چوار ڕۆژ هەفتەی جارێک هیچی تێ ناچێ مۆبایل لە بەردەستمە لە زمنی دوو دوو سانیە ئەتوانم password بگۆڕم باشە ئێ password ەکە ئەگۆڕم میوانەکە کە دێت بۆ بۆ لام ئەگەر ئەو میوانە میوانێکی تەبان هەر کەسێک داوای password لەکا بێ زۆر ناسیاو بێ ئەگەر دڵنیای لەوەی کە بۆ شتێکی ئەوە بەکارنانی کێشە نیە بیێری بەڵام دواتر با ئەم password ە هەر نەمێنێتەوە لەلای ئەو دوای دوو ساڵ بێت بۆ ماڵتان بڵێ وەڵایی password ەکە مەمەرێ password ەکەی ئەو ساڵە خەزنە لەلام دوو سانیە زوو زوو بیگۆڕە با دوو هەفتە جارە سێ هەفتە جارە مانگی جارە بیگۆڕین ئێمە خەڵکمانێ لە دوو مانگ جارێک دیزاینی ماڵەوەی ئەگۆڕێ ئەو هەموو قەنەفە قورسانە هەڵەگری ئەم لا ئەولای پێکە password ێک دکتۆریم داد بە چەند سانیەک ئەگۆڕدرێ بەلای ئەوەش وەکو خۆت گوتت کلتورە یانی ڕەنگە ئەوە ئەوە ببێتە کلتورێک زۆر باش دەبێت ڕاستە ئەو بەرچاوڕوونیە یانی زۆر باشە. زوو زوو بیگۆڕە هیچ کێشەیەکە نابێ یانی تۆ سەیرکە دیزاینی ماڵەوە قورسیان password ێک ئێ password ەکە بە دوو هەفتە جارێ بیگۆڕە سێ هەفتە جارێ زۆر بیگۆڕە باش هیچ کێشەیەکە بۆ نایەتە زۆر پێشەوە باشە میوانێکیش دێ بەو شێوازە. دەست و چاوت خۆش بێ مامۆستا سندوس دەستی بەرز کردۆتەوە با هەڵی گریم زانین چی دەڵێ مامۆستا فەرموو فەرموو. مامۆستا سندوس دەتوانی مایکەکەت بکەیەوە فەرموو. سڵاوتان لەبێ دەست خۆش بە مامۆستا ئیمداد مامۆستا بەڕێزی. با چاو خۆش بێ ببورە هەرچەنە من تەئخیر بووم تۆزێ لە join بوونا چکە کێشەی Zoom ەکەم هەبوو و درەنگ داغڵ بووم بەڵام وەڵی مامۆستا هەر پرسیارێکم هەبوو بۆ نمونە ئێستا من هەر ئەم ئێوارە شتێکم بەسەر هات با بڵێن لە ئێوارە بوو مۆبایلەکەم کێشەیە بوو بردم بۆ شوێنێک کەوتیان ئەبێ password ی مۆبایلەکەمان بەرێ چکە ئێمە پێویستمان پێ بێ و پێویستیش بوو داینێم کە بیخەنە ژێر نازانم فەحسە چ فەحسەکەی خۆیان چۆنە کاتی ئەوێ بۆی detect ی با بڵێن کێشەی مۆبایلەکەم بکا بەس من چکە مەشغوڵ بووم ڕاستەکەی مناڵەکانیشم لەگەڵا بوو ها چۆنەڵی تەرکیزم نەبوو گەڕامەوە لە ماڵەوە بیرم لەوە کردەوە کە بۆچی من ئەم password ەمانێ یعنی ئیتر دوایی تەلەفۆنم بۆ کردنەوە وتم هەرچەنە شوێنەکە ینی بە سەتحی و بەدەمی با بڵێن secure ە بەڵام هێشتا هەر تۆوتەنی تۆ دڵنیانی کە ئەم کەسانە چۆن بن بەڵام ئێستا هیچ بەرنمەیەک هەیە مامۆستا باوەڕ بۆ ئەوەی من بزانم کە ئایا داتام چزانم نەک هەر هاک کراوە ئایا نێراوە بۆ شوێنی تر ئایا چالاکیە کراوە چزانم شتێک کراوە لە ناو مۆبایلەکەی منە لەو زۆر باش لەم شوێنە دامناوە با بڵێن دەست خۆش بە مام سندس گەیشت وابزانم پرسیارەکەت شتێک هەیە سلامەت بی مامۆستا. دەست خۆش مامۆستا سندوس مامۆستا ئیمداد دکتۆر ئیمداد ڕاستەخۆ وەڵام بمۆ یان وەڵی یەک یەک وەڵام دەیەوە باشە چکە پرسیاری ترمان هەیە بە تێکەڵ نەبێت. ئەوانەیشی لە چات دانراون ئەوانەی شەر دووبارە ئەوانە دێنەوە سەریان هەر ئەوەی لە دینەکەی بیرمان ما ئەگەر نا دووبارەی دەکەینەوە فەرموو. زۆر چاکە تەمان سڵاو لێ مامۆستا سندوز بەخێر بێ خۆشحاڵم لەگەڵمانی سەبارەت بەو حاڵەتێک کە بەڕێزت باست کرد سەیرکەن لەو حاڵەتانەیە تۆ دوایی record ی مۆبایلەکەت لەلایە هەمیشە record ی یەکەم جار هەموو password ەکانە بگۆڕەکاتەوە بەردەستت سەبارەت بەوانی دیکەش لە هەموو مۆبایلێکا بەشی history یان record ێکە ئەتوانی تەماشاکەی ئایا فایلێک نێردرابێ ئەگەر بەرنامەیەک کرابێتەوە ئەگەر بەرنامەی گۆڕانکاری پێکرابێ هەمویان ئەمانە بە record لە نێو مۆبایلەکە تا تۆمارەکرێن تەواو و عادەتەن هەتا خۆت reset ی نەکەی reset ناکرێ بۆی ئەم دەیتانت لە بەردەست ئەمێنێتەوە ئەتوانین لە ڕێی ئەوانەوە کار بکەیت ئەگەر بۆ نمونە مۆبایلێکی وەکو جۆری ئایفۆنیش بەکاربێنین لە ڕێی iCloud ەکەوە هەموو جوڵەکانی سەر مۆبایلەکە ڕێژەی کردنەوەکەی لە شوێنێک بۆ location ێکی کە ئەتوانی کۆنتڕۆڵ بکەیت و دەستی بەسەرا بگری ئەمە ئەمە تا ڕادێکی باش هاوکاری دەکا ئەگەر ئیمێڵەکەت بێ history ئیمێڵەکەت یان browser ەکانت لە ڕێی history یەکەوە ئەتوانی متابعەکەی ئەگەر history browser ەکانت سڕابوونەوە ئەمە بۆ خۆی جێی مەترسیە بۆچی سڕاونەتەوە بۆ نمونە یان history ئەو شێوازی transfer ی data و شتەکان ئیتر هەر بەرنمەیەک بە بۆ ئەو بەکاربێ بەرنمەکان زۆر زۆرن کە لەسەر مۆبایلەکە دەبێت بە history یەکەیان ئەم جوڵەکان پیشانەیە کە چ جوڵەیەک بە مۆبایلە کراوە چەندێ داتا براوە ئەمە ڕێژەی سەدا سەد نا بەڵام تا 180 ئەمەت بۆ پیشانەیە بۆی لەو کاتە ئەتوانی چێکی بابەتەکە بکەیتەوە بۆ خۆت بزان هیچ زانیاریەکە لێ ڕۆشتووە هیچ داتایەک لەو دەیتایانەی سەر مۆبایلەکە سەر device ەکەت ڕۆشتووە یان نا ئەو ئەو ڕێگەی ئەو ڕێگەکەی و بوونی cloud ێکیش لەسەر مۆبایلەکە تا ڕادەیەک پارێزگە پارێزبندیەکە زیاترە کات چونکە لەوێش ئەتوانی کۆنتڕۆڵی و جوڵەیە بکەیت. دەست خۆش بێ زۆر سپاس وەڵا پرسیاری زۆر هاتووە بەڕێزێک دەستی بەرز کردێتەوە با هەندێک پرسیاری چاتەکەش وەرگین دوایی مامۆستا ئاسۆ وەردەگرین بەڕێزێک نووسیتی کۆمپیوتەرێک ئەگەر ڤایرۆس لی داوە دەڵێ دەبێ format ی partition بکرێ ئەوای نووسیە چارەسەری چییە ئایا بە partition داتاکان لەناو دەچن ئەوەی یەک پرسیار پرسیاری دووەم باسی هاردت کرد هەبوونی هاردێکی خارجی بەلایەنی کەم مامۆستایەک دەڵێ هاردیش بە ئەگەر ماوەیەک بەکاری نێنی زۆر جار معرضە بۆی تێک بچێ ئایا ڕای تۆ یان ڕنوای تۆ لەو بارەیە چی ئەگەر ئەو دوو بەستم دکتۆر با لە دووەما بۆستم مامۆستا دەست خۆش دکتۆر بۆ بەڕێزیش و پرسیاری کرد بەڵێ بەڵێ هەموو ئامێرێکی ئەلیکترۆنی لە کۆتاییە پێویستی بۆی recharge کرێتەوە لە لەگەڵ ئامێرە ئەلیکترۆنیەکانی دیکە connect کرێ بۆی هەر بەهۆی شێ هێنان و ئەوانە لە ناو نەچێ هاردی خارجی پێشنیارەکەم SSD تان هەبێ ئەوە زیاتر پارێزراوە بۆ ئەو بابەتەش هاردەکان ئاها پێشنیارەکەم با دوو دانە تەبێ دانێک هەفتانە بۆ نمونە مانگانە ڕەبتی کۆمپیوتەرەکەی کە دانێکیشان سێ مانگ جارێ شەش مانگ جارێ ئێ تۆ لەو زمنیەوە سێ مانگە ئەگەر تا ئەو سێ مانگە توش نەبووبی ئەو ڕۆژە هەر حەتمەن توش نەبووی تا سێ مانگی تر پارێزراوی ئیدی بەم شێوازە backup ی شتەکان تەپارێزی چونکە زۆر کات گوێمان لێ بۆ کەسێک کۆمپانیایەک شەریکەیەک داتایەکی زۆر زۆری ڕۆشتوە بەس لەبەری backup ی نەبووە تۆ بەس backup بکە هەر پێویستە سێ مانگ جارێ ڕەبتی کۆمپیوتەرەکەی کەی هاردەکە بۆی backup ی کەی شتی سەر کۆمپیوتەرەکە بخەیتە سەر ئەوێ توێژینەوەیەکەکەی کۆمەڵە ڕەسمی عایلێتیان ئێستا من لەم کۆمپیوتەرێک کە پێمە هیچ ڕەسم و زانیاریە شخصیەکان زۆر زۆر شخصیەکان لەسەر ئەم کۆمپیوتەرە وجودی نەماوە هەمووی لەسەر هاردی خارجی هاردەکە چ کات پێش پێویستم بۆ ڕەبتی کۆمپیوتەرەکە یەکەم ماوە ماوەش ئەم کۆمپیوتەرە ڕەبتەکەم بۆی زانیاریە نوێیەکان بخەمە سەری ئەبم جۆرە ئەمە پارێزراوە سەبارەت بە بابەتی partition وڵا دکتۆرەوە بە سەیری کەیسەکە بکەین چکە تۆزێک وردە ئالێرۆ ڕاستەخۆ بڕیاری لەسەر نێن بەڵام ئەگەر hard partition کرێ ئەوە ئەو بەشە کۆنانە دابەشەکرێنەوە بۆیە ئەگەر ئەگەر کێشەکەەوە بێ بە format ئەبێتە format و سڕینەوەی data ئەگەر هاردەکە لە جۆری SSD بێ هاردە کۆنەکان بێ قەدیمەکان بێ دوای بە recover file فایلەکان یەتەوە یەتەوە بەڵام ئەگەر هاردەکە SSD بێ هێنانەوەی فایل تۆزێ ئاڵۆزە لەسەری ئینجا هەر بۆ ئەوەی دڵنیا بی کاتێ دایەگرسێنی گوێ لێگرە ئەگەر خشەی هاتەوە SSD یە ئەگەریش کردەوە کۆمپیوتەرەکەت ئەتوانی ئیشکەی لە task manager سەیری بەشی performance ی کۆمپیوتەرەکەت کرد جۆری هاردەکەی پێوتوی ئەگەر SSD یە تۆزێ ئاڵۆزە بەڵام ئەگەر هەر دێتەوە بەڵام زۆر زۆر ئاڵۆزە بەڵام ئەگەر SSD بێ بە شێوازێکی تقریبا سادە ئەتوانی بە recover فایلێکی وەسەت شتەکانە بێنیتەوە. دەستت خۆش بێ زۆر سپاس با مامۆستا ئاسۆ وەرگین مامۆستا ئاسۆ فەرموو مامۆستا ئاسۆ فەرموو علیکم دکتۆر ئیمداد گیان باشن بەڕێزان سلام مامۆستا بەخێر بێ سپاس بەرزی کا دەستخۆشی لە مامۆستا باوەڕەکەم ئەگەر دوو سێ دەقەیە کات بە برای خۆ بدەی منیش بە حوکمیەوەی جگەرەوەی پسپۆڕەکەم کۆمپیوتەرە 16 ساڵە لە بەریەکەوتنم لەگەڵ بازار لەگەڵ کۆمپیوتەر وانە هەیە هەڵبەتە هەنە پێمان خۆشە پێمان خۆشە چەند کاتەکە کەمە بەڵام زۆر بە خێرای منیش یعنی شتەکان دوو باش دەست چاو خۆش بێ یاخوا. گرنگە ئەم بەڕێزانە بەڕاستی extension ی فایلەکان زۆر زۆر گرنگە ئەوانە تیا بخوێنەوە خراپ نییە چونکە یعنی من بەڕێزە هەر دوور بۆی نەڕۆین بەڕێزە تێزی ماستەری هەبوو لە یوتیوب بە شوێن کتابێکا گەڕابوو extension ی فایلەکە ئەوە نیە بە شێوەی thumbnail وێنەی بۆ دانێن بە حساب یوستوی ئیسفادەی لە سەرچاوەیەکە هەر ئەوەی کە مامۆستا باوەڕ باسی کرد لە ڤایرۆسەکان ransomware وانە کە ڤایرۆسێکی زۆر ترسناکە note notepad فایلێ لە partition ەکان جێ هێڵێ بەڕاستی هەموو داتاکان encryption ەکە یعنی زۆر زۆر بە قوتە بۆیە مامۆستا باوەڕ لە چەند شوێنێ ئاماژەی بە backup کرد جا لە ڕێگەی cloud ەوە یان مەسەلەن OneDrive بێ Google Drive بێ یان هەر با بڵێن physical hard drive بێ شتێکی خراپ نییە backup هەڵگرتن بۆ حاڵتێکی یاوە ئیسفادەی لێکرێ پرسیارێک کرا هەر حەزەکەم وەڵامی بەمەوە نازم ئەو hard partition ە دکتۆر هیمداد ئەو بەڕێزێ پرسیاری کرد و نازم هی داتا ئەفەوتە یا چی بوو بۆی کە بتوانم وەڵامی خەمیەوەی بوو خەمیەوەی بوو کۆمپیوتەرەکە ڤایرۆسی لێداوە داوا دەکا فۆرماتی partition بکرێت دەڵێ ئەگەر partition ی بکەم ئایا داتاکانم لەناو دەچن یان نا؟ وازحە وازحە خۆی عادەتەن ئێمە physically hard 320 گێگا 500 گێگا یەک تێرا بێ جا SSD بێ HDD physically hard ێکە عادەتەن کە ڤایرۆس ئەدا لە سیستەم ئەدا لە registry ەکەی بۆیە یعنی ئەگەر کۆنترۆڵی فایلەکانی سیستەمی کرد یعنی تۆ کە فۆرماتی یەکەی ئەتوانی تەنها هارد ئێمە بۆیە یعنی partition ەکەین logically وەهمیان پەردەیە وەگەڵێ دیوارێ لە بینی partition ەکان ئەرانی بۆ حاڵی خاوبوونەوە گۆڕینی operating system ەکان یان ڤایرۆس لێدا ئەو کاتە بە دڵنیاییەوە کە تۆ با بڵێین سیستەمت پاک کردەوە ئەگەر کەسێ تۆزێ شارەزایی هەبێ بە تایبەتی دوکاندار یا کەسێکی ئەکادیمی بێ و تۆزێ مەعلومێکی هەبێ وەکو مامۆستا باوەڕی بەڕێز ئەتوانێ بە دڵنیایەوە هەر بە دەستیش بۆی پاکاتەوە پێش ئەوەی یعنی scanning ی با بڵێین partition ەکانی بۆکە حاڵتێکی تر مامۆستا باوەڕ یعنی حەقە دوایی درێژەی پێ بدا من زۆرێ لە بەڕێزان کە بەڕاستی ئەمڕۆ ئەکادیمیەکان ئەبینی ئایفۆنیان پێیە زۆرجار کەسەکە ئەڕوا Apple ID دروستەکە Apple ID ساختە ئەکڕێ لە دوکاندار و ئەوانە یانی ئەمە شتێکی خراپە خۆت بتوانی داینێی وەکو ئەو complex password انە کە ئیسا هەر دێنە سەری کە پیت و هێما و ژمارەوە کرێت لەوەر با بڵێن upper و lower و با بڵێن بابەتی capital و small ی پیتەکان بێ زۆر زۆر گرنگە خۆی لێ شتێکی وادام لە شتێکی باشە لە سەروی هەمیوە بەڕاستی من ڕۆژانە یعنی ئەو software انەی ئێمە لە هەولێر و سلێمانی هەیە من دوکاندارم و ئەو package انە ئەکڕم دیقەتم داوە لە ڕێگەی مەسەلەن پاکستان و ئەوانەوە داخڵی ئێرانە بێ ئێران با بڵێن بە فەڕمی ئەی کڕێ دوایەوە با بڵێن crack و با بڵێن هەموو ئەو keygen و هینانە ساختە ئەکەنەوە یعنی باشترین حل ئەوەیە یعنی لە سەرچاوی باوەڕپێکراوە ئەگەر زۆر جار Office ەکان expire ە بن crack ەکانیان Windows شتێکی لەو بابەتەوە لە شوێنێک کە جێی دڵنیایی نییە بەڕاستی چۆنەڵی crack و شت دانەبەزێنین لە هەمووی گرنگتر ئەوەیە بەڕاستی خوێنەر بین ورد بین شتێکە بۆمان ئەنێرن سەدقی کلیکێکی لێ نەکەین چونکە جار وایە بە کلیکێ بە touch ێ ئەو لینکەی کەیت وەکو مامۆستای بەڕێز فەرمیت یعنی زۆرجار وەگەڵێ ماڵی خۆت وێرانەکەی بەس من بە قەناعەتی من مامۆستای بەڕێز یعنی ئەوەنە لە دوو دڵی وینابین بەش بە حاڵی خۆم لە هەزال بەکاری ئێنم و ڕۆژ لە ڕۆژان نە لە social media نە لە کۆمپیوتەرەکان تووشی حاڵتێ نەبوومەتەوە شتێکی زۆر گرنگە ئەم بەڕێزانە کە لێرەن بەڕاستی flash memory تۆ لە تاقیگەیەکی مەسەرەن لە زانکۆی لە شوێنێکی فلاشدان لێرە لێرێ storage device ەکان بە تایبەتی hard drive و flash memory و ئەوانە معرەزن بۆی کە چێتە کۆمپیوتەرێک و چێتە device ێکەوە بگوازێتەوە بۆ device ێکی تر ئەوانە یعنی قسە زۆرە بۆ وتن دەستت ئەگەر خۆش بێ پێویستی کرد مامۆستا ئاسۆ زۆر داخلەکەم زۆر سەربەرزم سپاس ان شاء الله لەبەر کاتەکە دەست و چاوت خۆش بێ زۆر زۆر سپاس مامۆستا باوەڕ قسەیەکت هەیە وەڵاهی لەسەر قسەکانی وەڵاهی مامۆستا ئاسۆ یەک دنیا دەستخۆشیم بۆ مامۆستا ئاسۆیە ماشەڵا یەک دنیا وشەی جوان و قسەی ئیزافەی زۆر زۆر باشی کرد دەستەکانی خۆش بێ وەڵا با من هەر ئەو قسەی مامۆستا ئاسۆ جارێتر تۆخ کەمەوە فەرموو مامۆستا حتا پێتان ئەکرێ ئەوەی کە ئایفۆنی پێ تخوا واز لەوە بێنن بچن بە 5000 2000 وانە لە بازاڕە iCloud و ئەو شتانە بکڕن کاکە ئەو زۆر زۆر خراپە یعنی چۆن تۆ کوایەک نازانم چۆن تعبیری لێ بکەم زۆر زۆر خراپە سەیری ڤیدیۆیەکی فێرکاری بکە خۆت iCloud ی خۆت دروست کە چکە ئەگەر ئەوەت کرد password دانان و قسەکانی تر هیچی مانای نامێن ئێمە باسی وەکەین کە کە password دانیت ئەوانە وەکو وایە تۆ بڵێی دەرگا بۆ ماڵەوە دانێ بەڵام ماڵەکە دیواری نەبێ ئێ دیواری نەبێ هەموو کەس یەتە ژوورۆ جا لە مۆزوی iCloud ئەوانە زۆر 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 حەساس بن بە هیچ شێوازی iCloud ی دوکان و شتانە بەکارمێنن ئەسڵەن ئەوە کۆمەڵە مۆزوعی ئەمنی و شتیشی لە پشتەوەیە کە حتا پێت ئەکرێ خۆتی لێ بپارێزە بۆ ئەو بەرنامانەش مامۆستایان حەت وەکو مامۆستا وتیەوە جار جارتر تەئکید دەکەینەوە هەتا ئەکرێ با بەرنامەت update بێ هیچ شەریکەیەک بەکار بەرنامەی crack کراوت بۆ چیە ئێستا هەموو بەرنامەکان بە ئۆنلاین خۆڕاییان هەیە. تۆزێ بە quality نزمتر یان نا یان زۆربەی بەرنامەکان بڕوا ئەکەن پارەی پارەی دۆنەرێک ئەوەنەیە کری مانگانەکانیان تۆ زۆر جار ئێمە هەر لە دەعوەتی بەلاشە پارێکی زۆر سەرفەکەین لە کاتێک کە ئەگەر Windows ێک ئیش پێ بکەین original ەکەی ئەوەندەمان لێ ناڕۆ طبعا ئەمە تەنیا ڕۆشنبیریە کە پێویستە دروست بێ کە کە حتا بکرێ لەو وێبسایت و بەرنامانە خۆمان بپارێزن کە crack و ڤایرۆس و ئەوانیان تیا دەست خۆش مامۆستا ئاسۆ هەموو دەست شتەکان چاوت خۆش بێ زۆر زۆر سپاس وەڵی بەڕێزێک دەستی بەرز کردوتەوە بەس پیتی با دەرچووە بێ بەڵام هەر هەڵی دەگرین کێشەمان نییە فەرموو بەڕێز فەرموو مامۆستا سڵاو ڕێز شەوتان باش هیوادارم زۆر باش بن مامۆستا ئیمداد کاک دکتۆر مامۆستا بێوار دەستان خۆش بی بژیت ئوستاز بەڕێز بژیت وەڵایی ئاگاداریەکی زۆر باشت پێدان هەرچەنە من بەخۆم بە حیسابی خۆم زۆر وشیار بووم زۆر درێژەی نادەمێ زیاتر لە پێنج شەش ئیمێلم هەیە هەمویانم چێک کرد بەڵام یەک لە ئیمێلەکان ئەڵێ سێ جار داتاکان فرۆشراوە یەکیان هەر لە ڕێی ساڵی پار ئەگەر لە بیرمان بی تلیگرام گرفتێکی هەبوو بیزات لەوێن دەرێ ئەمن یەکێک بوویمە لەوانە کە 361 ملیۆن ئیمێل هاک کراوە یعنی داتاکانی دیارە من یەکێک لەوانە بوومە و دوو دوو پلتفۆرمی دیکەش بە هەمان شێوە ئەمن چەند جارێک password ەکانم گۆڕیوە ئەو شەویش دیسان گۆڕیمەوە هیچ حەلی دیکەم هەیە هەر ئەوە نییە کە من password ەکەی بگۆڕم یاخود تەنانەت چێکی ئەوانەشەکەم ماوە ماوە لە چ سەرچاوەیەک ئەو ئیمەیلەی من کراوەتەوە جگە لە خۆم لە هیچ شوێنێک نەکراوەتەوە تەنها کەناڵەکان بڵێت تەنها مۆبایلەکەم و کۆمپیوتەرەکەی خۆم نەبێ هیچ حەلی دیکەی هەیە کە ئەمن بیگرمە بەر یاخود هەر ئەوەندەیە دەست خۆش مامۆستا گیان زۆر سپاس کاک بەڵێ زۆر مامۆستا سپاس دووبارە لۆ بەڕێز مامۆستا بێوار کە ماندوو بوو لەگەڵمان ئەمشەو. بەڕێزی مامۆستا باوەڕ فەرموو. دەست خۆش ئوستاز گیان تەبان مامۆستا پێشی وەڵامی مامۆستا بدەمەوە زۆرینەی ئەوانەی کە message یان کردووە لە بەشی چات شتیان داناوە تقریبا یەک یەک وەڵام reply زۆربەیم دراوەتەوە کردووە بەڵێ بەڵێ دەست خۆش وەڵامی بێ ئەوانە ماوەتەوە بەڵام ئەو پرسیارە مامۆستا ئەو مامۆستا بەڕێزە باسی ئەوەی کرد وتی تا دەیتای تیلیگرام براوە لەسەر وێب دانرا منیش یەکێکم لە قوربانیەکان چی بکەم تۆی لەسەرتە ئەگەر ناوە ناوەکە بگۆڕە خۆی نووسراوە چ جۆرێکە براوە password ە password ەکەت بگۆڕە حتا ئەگەر کرێ ئیمێڵەکەش لەسەر ئەو شوێنە بگۆڕە ئەمانە و خۆپارێزیانە لەسەر تۆ تۆیەکە ئەنجامی بی ئەو دیتایانش مانای ئەوە نییە ینی تۆ ڕۆژە کرێ بەڵکو دایتاکە دانراوە کەسێک ئەتوانێت بێت بیکڕێت و ئەگەڕێت من ئەگەڕێم ئەگەڕێم کێ بەناوبانگە هەوڵێمەوە هاکەم کێ گومانێکم لێ یان کێ ئەناسم خۆ مەرج نییە تۆ هاک کری ئەر با وا شتەکە زۆر نەکەین بە قەلەقی بەڵام شتەکە لەسەر وێب هەیە و معڕزی بۆ ئەوە ئێ بۆ من خۆم بێڵم معڕز من لەسەری ینی ئەوەیە password ەکە بگۆڕە و بیگۆڕە و ماوە ماوە بیگۆڕی چکە شێک نابێ ئوستاز تۆ ئەوە بیوە لەناو زۆربەی بەرنامەکانیش بەشی ئەوەی تایە لە کوێی تر داغڵ بووی هەموو ئەوانە out کە و وەکو وتمان two factor authenticator بەکاربێنە two factor authenticator یان authentication کە باسمان کرد بەرنمەیەک لەو بەرنامانەی کە authentication ت بۆکەن ئەمە تاوان من یەکێکە لەوانە لەسەر مۆبایلەکە بەکارێنم ئەزام لای ئەوە دیار نیە بۆی ئاوا پیشانتان ئێمە گینا نابێ پیشانی کەسی بی چییە بێ password دێت شش password ەکە لە ماوەی دقەیەکان نوێ بێتەوە بۆ هەموو بەرنمانەی پێت ئەکرێ داینێ ئەوەی کە بۆی زیاد ئەتوانی بۆ زیاد بکرێ ئەوانی دیکەش multi factor دابنێ کە بە نامەی مۆبایل دوای password یش بکرێتەوە شتێکی ئەوها بکە پارێزراوە بیت. دەستت خۆش بێ مامۆستا پرسیارەکان زۆری وەڵام درانەوە ئەو پرسیارەی ئەخیریش مامۆستا تارا کردوێتی زۆر جار ئێمە خۆمان نین وەکو دەڵێ بە تەنها بەڵکو منداڵەکانیش یاریەک بە پارە دەکڕن لە شوێنێک بە خۆڕایی دەستیان دەکەوێت ئەوە چۆن تەسیری هەیە لەسەر ئەو ئەو بابەتە دەست خۆش بێ ئەگەرەوەش ڕوون بکەیەوە ئوستازیان ئەگەر ناوگەل تارا تازە تارا عوسمان دەرەجاری وا هەیە منداڵەکان دەچن بەرنمەیەک چ بە پارەیە یان یاریەک بە پارەیە لە شوێنێکی تر بە خۆڕایی دەستیان دەکەوێت ئەوجا ئوستاز خۆی هەر بابەتی ڕۆشنبیریەکەیە چۆن ئێمە ئەڵێن خواردنی سەر عەرەبانە مەخۆ چی مەکە و چی مەکە و ئەوانە پێویستە بۆ مناڵەکەش هەمان هەمان ڕۆشنبیری بین چکە لە کۆتاییە. بەشێکی زۆری ئەوانەی کە ڕوئەدا حتا و کێشە گەورەینەکان چیرۆکە گەورەکان ڕووداو زۆر گەورە ڕووی یاوە کەسی سیاسی و ئەوانە کوشتن و شتیشی تێکەوێت لەسەر ئاستی جیهان سێرەکەی لەسەر شتێکی زۆر بەسیتەوە ئەمە ڕووی یاوە زانیاریان زۆر بە ئاسانی لەسەر ئینتەرنێت داناوە لە ڕێی مناڵێکی و لە ڕێی کەسێکی بۆیە هەتا ئەکرێ با مناڵەکانیش شارەزا بکەین ڕۆشنبیریەکەیان بۆ زیاد کەین و ئەگەریش بەرنامەیەک شتێک هات وەکو وتم ئەوە ئێستا VirusTotal ە بۆ بەرنامەکە چێکە بزانە ڤایرۆسی تایە password ی بەرنامەکە گەر داینا چێکی بکەوە بەو شێوازانی هەتا بکرێ ڕۆشنبیریەکە بۆ مناڵەکە زیاد بکەی و لەگەڵیشیا خۆمان چێکردنەوە بۆ ئەو بەرنامانە بکەین دوای ئەو ئەوەی کە هاتە بەردەستی ئەمانە ئەم بەم شێوازە ئەتوانین ڕێگەکە زیاد دەست خۆش بێت پرسیارێکیان لێ کردی پرسیارێکیان لێ کردی وەڵامەکەت نەدایەوە بەڵام حکمەتی وەڵام نەدانەوەکە ڕوون بکەیەوە ئەوەی ئەنتی ڤایرۆسەکە ئەمە زۆر جار وەکو باوە لە ناو خەڵکی دەڵێ وەڵا ئەنتی ڤایرۆسی فلانم کڕیوە گەلێک گەلێک باشە یعنی بۆ هاندانی خەڵکی بۆ ئەوەی بەکاری بێنن تا ئەوانیش پارێزراو بن دەست خۆش خطورە و دکتۆر مەترسی طبعا مەترسی کەشفبوونی ئەنتی ڤایرۆسی تۆ لە چیدا دکتۆر طبعا من ناڵێم نەک باس بکە بەس دەڵێم باسی با بڵێن شتەکە بکە تاوان ئەنتی ڤایرۆسەکەت کە وت ڕاستەوخۆ ئەو کەسێکە گەر بێ بێت هێرشکاتە سەرت ئەوە نیوە ئیشەکەی لە کۆڵە بێتەوە ئەزانێ لەگەڵ چی ئەم مامەڵەیەکە وایە بەڵێ بەڵێ ئەزانێ ڕاست لەگەڵ چییە ئەو شتێش gap ی تایە بۆ شای تایە کەواتە نایڵێیت حتا بکری ئەوانەی کە چکە ئەنتی ڤایرۆس تۆ شتێکە لە دیوی ناوی کۆمپیوتەرەکە دەبێت پارێزگاریت بۆ بکە هەتا پێت بکرێ ئاماژە بە ناویان مەدەی هەتا پێت بکرێ هەتا پێت بکرێ بۆ منە IP IP کۆمپیوتەرەکەت نازانم ئەم بابەتانە جۆرێتی ئینتەرنێتی ماڵەوەت ئەمانە هەتا بکرێ ئاماژە پێ نەدرێ چکە ئەمانە تۆ کە باسی ها brute force وانەمان کرد ئەگەر کەسێکی ئاسایی هەوڵ بدا کەسێکی ئاسایی هەوڵدا ئەبێ کەسێک بێ هاکەکە ئەبێت دە جۆر تێست بکە کە تۆ ئەمەی پێڵی نۆی لە کۆڵەکەی تو یەک دانامێنێ ئێ بە ئاسانتر ئەتوانێت دەستی بە تۆ بکە وایە ئەکید بۆیە تا بکرێت لە شوێنی گشتی ئاماژەی پێ نەدرێ زۆر باشە بەڕێزێک لە قوتابخانەی دەرسیمەوە دەڵێت چۆن و لە کوێدا بگەڕێین بۆ لینکی هاکەر لە مۆبایل و فایلەکانی کۆمپیوتەر و چۆنیش لە ناو دەبرێن نازانم پرسیارەکە ئەوەندەی نووسیوە وێبسایتێکم پێیان Total Virus ئەوە Total ئەتوانی Virus فایلەکان فایلۆکان upload کە لەوێ گەر ڤایرۆسی تیاابێ پێت ئەڵێ لینکەکان ئەگەر لینکەکان لێ چێک کەرەوە پێت ئەڵێ کە ڤایرۆسی تیا یان نا Total Virus چێکیشمان کرد بە عملی چێکمان کرد لینکەکەشمان لێ دانا دکتۆر هەر دوو دانە چات لەسەر هەن پێش دەستخۆشیەکان مامۆستا تاران سوتی ئەگەر لەناو گەلەری مۆبایل document ی کەسێتی هەبێت ئەتوانی هاکەر دەستی پێ بگا و بەکاری بێنێ طبعا ئەگەر مۆبایلەکەت هاکرا بەڵێ تر گەلەری چییە دەست بە گەلەریەکە شەکات ئەرەوەڵا بەس ئەگەر هەک گەلەری مۆبایلەکە هاک نەکرا دەست پێ ناگا ئەجا دوای ئەوە ئەگەر بەڕێزێک ئەڵێ ئەگەر ناوی خەندەیە خەندە ئەڵێ ئیمێڵێکم لە هاڤای بن پونت هەیە مامۆستا خەندە یەکەم ئیش کە ئێستا ئیکەی دوای تەواوبوونی ئەم کلاسە ئەچی password ی و ئیمێڵە هەر password ێ لەسەر ئیمێڵە دروستکراوی گۆڕی ئەگەر ئەو password ی لەسەر ئیمێڵە هەیە بۆ شوێنی تریش بەکارێنەوە بیگۆڕە چونکە من ئێستا ناوی تۆم گوێ لێ بووە ئەگەر بچم بگەڕێم ئەو password ەم دەست بکەوێ ئەتوانم بۆ هەرچی account ە بەکاری بێن مەریکی چانەی گرێکی چانە هاکەکەین ڕاست. بۆیە لە هەر شوێنێ ئەو password ەی کە گومانت لێتی لەوێ بەکارت هێناوە لە هەموو شوێنەکانەوە password ە بگۆڕە ئەوە بۆ مامۆستا خەندە مامۆستا خەندەمان بەجێهێشت جوان ئەوانی تر هەمووی سپاسوانە یاڕەبی دەستان خۆش بێ سپاس بۆ دەستان خۆش سپاسەکەتان بێ ڕاست دەستان ڕاست خۆش بێ مامۆستاکەتان کێشا من کۆمپیوتەرەکەم نووسینێکی زۆری تێدا ڤایرۆس دێ دەڵێ دەبێ from partition بکرێ ئەوە جوابمان ئەو نایە مامۆستا جواب درایەوە بەڵێ بەڵێ ڕاست مامۆستا هۆنەر باسی هاردت کرادی خارجی و جوابمان نایەوە خانزاد جوابمان نایەوە دانا جوابمان نایەوە مامۆستا گۆران سپاس دەست خۆش بێ وابزانم زۆربەی هێرە زۆری پرسیارەکان وەڵام درایەوە بەڵێ فەرموو. مامۆستا عومەر شتێکی نووسیە تەوان ئەڵێ مامۆستا عومەری ئەوەی ئەزیز ئینتەرنێتی گشتی ئەوەی ئینتەرنێتی گشتی مامۆستا عومەری ئەزیز تەوان خۆشەویستی هەموومانە پرسیارێکی کردووە لەسەر بابەتی ئینتەرنێتی گشتی وەڵی لە ئینتەرنێتی گشتیە تا پێتەکرێ بە ماوەی کاتی تایە بەگەر تۆ ناچاری یان ها کەسێکی کەش وتی ئەگەر ئەتەرنێتەکەم ناچارم password بەم بە خەڵک بە هەموو device ەکانتی تیانە بێ یەک device ی تو تیاێ بۆ نە بەس بە کۆمپیوتەرەکە بچۆ چەندێک ئەگەر زۆر زۆر ناچاری ئیشیش تەواو بوو زوو وەرە دەرەوە لێی یعنی با زۆر زۆر تیای نەمێنیتەوە ئەوە ئەوە حەلەکەیتی چکە تەسەور کە تۆ ئەتەرنێتێک بۆ زانکۆ دانراوە با ئەمە هەر ئاوا ئینەکە بێنینە بەرچای خۆمان لە کۆلێژەکەی من لە زانکۆکەی من لە قوتابخانەکەم لە کۆمپانیەکەم ئەتەرنێتێ دانراوە ئەم ئەتەرنێتە بە دە ژوورەکات من لە ژوورێکا ئیشی پێکەم نۆ ژوورەکەی تر نازانم چی تایە و لەوێ یەک کەس داخلی ئەتەرنێتە بێ ئەتوانێت لە دۆز IP هەموو ئەو کەسانی تری ناو خەتەکە ببینێ. باشە IP ەکەی بینی ئیشی هاکردنەکەی زۆر زۆر ئاسانە بێگە کەسێک شارەزا تەبەنەوە بەسی کەسی شارەزاکەم ئەتوانێت بێتە نێو کۆمپیوتەرەکانی تۆ بە هاتنە ناوی دەستی بەسەر زانیارەکان بگە ئەویش تەبان ناردنی شت و notification و ئەوانەیە بەڵام ئەکرێ حتا ئەگەر مامە شتەکە زۆر قورس نەکەم زۆر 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 هین بکەین تەنانەت لە هەمان برجی ئەتەرنێتەوە connect ی ئەتەرنێت بە لەگەڵ ئەو کەسێکا کە مەبەستی یاک بێتوانێت دەست پێ بکات بەسەوە بۆ کەسی زۆر پێشکەوتوو پرسیاری چکە هاتۆ پەیام ئایا کەسێکی سادە account مامۆستا پەیام پرسیارێکی کردووە لە کەسێکی سادە account ێکی سادە هەیە و ئەوانە معڕزە بۆ هاک ئەرە وڵا خۆ زۆر بە ئێستا ئەوەی لە کوردستان هاکەکری خەڵکی سادەیە بە فەیسبوکەکەی ئەڕۆن نامە بۆ خەڵکە نێرن ئەڵێ کارتێکی 5000 بۆ بنێرە ئەرەوەڵا خۆ زۆربەی ئەوەیە کۆمپانیا گەورەکان کەمتر ئاگەکرێن بۆیە تۆ ئینجا مەوزوعەکە سومعەیە ینی تۆ مۆزوعی کۆمپانیای گەورە بچوک نییە من account ەکەم ئەگەر هاک کرێ و ڕسمێکی نەشیاو دانرێ لە کەسایەتیم با زۆر زۆر ناخۆشە مۆزوعە گەورەکە سومعەیە سومعەت لە کەدارە بێ پێی بۆیە هەتا بکرێ هەتا بکرێ لەویا خۆ بپارێزن کەمترین جار تووشی ئەوە ببین دەستەکانت خۆش مامۆستا هەمووش مام عەرزی جا دکتۆر ئیمداد ئاخر شت وێ بیڵێم فەرموو، فەرموو. تەبعەن ئەو مامۆستا بەڕێزان شتی زۆر چاکیان نووسی با وروژان سەدەی 21 داتا نەوتی سەدەیە هەمووان یاری بە دەیتاکانەکەن مۆدێلەکانی ژیری دەستکرد بە دەیتا بەڕێوە چون کۆمپانیەکان هەموو شتێ هەمووی هەوڵەیە زۆرترین دەیتا کۆکاتەوە بۆیە خۆت خۆمان پێمان وانە بێ مرۆڤێکی ئاسایی نەخێر دەیتاکانمان نرخی هەیە و ئەم دەیتایانەمان بۆ زۆر زۆر شت بەکارێنرێتەوە ڕەنگە موبایلەکەمان ڕۆژێک لە ڕۆژان هاک کرابێ دەیتاکەی برابێ ئێستا خەریکی خەریبن بە ڤیدیۆ بە ڕسمی ناو موبایلەکەی مە مۆدێلی ژیری دەستکرد پەرە پێ بەن خۆشمان ڕاست نەزانین ڕاست یەک شتی کەش هەیە مامۆستایان بەشی زۆر جار کۆمپیوتەرێکت هەیە کۆمپیوتەرێکی جوانە کڕیوتە کێشەی نییە کورە storage ی پڕ نییە خاو بۆ تۆ ئێ چییە جەماعەتی هاتوون دەستیان هاتوونەتە نێو کۆمپیوتەرەکەت و جۆرێک لە ڤایرۆسیان ناردۆتە نێوی بۆ بابەتی cryptocurrency بەکارێنن ئاگات لە خۆت نییە کۆمپیوتەرەکەت بۆ mining و cryptocurrency و ئەوانە بەکارێن و تۆ کۆمپیوتەرەکەی تۆ بۆ بە عەمیلی ئەوان و ئاگاشت لە خۆت نییە و لێت قورس بوو ئەمە یەکێکە لەو شتە زۆر زۆر سادانە مامۆستا پەیام کە کە زۆر زۆر باویشە ببورە زۆر درێژم دەست کردەوە خۆش بێ مامۆستا خەندە پرسیاری چی کردو لەگەڵ مامۆستا ئاواتیش باوانش وەڵام دەینەوە ئینتەرنێتی گشتیت باس کرد ئایا ئینتەرنێتی جامیعەکانیش کە access ت دەداتێ هەر دەچێت دەچێتە ئەو بابە؟ زۆر زۆر پێش ئەوە مامۆستا عیرفان زۆر زۆر سپاس تەبان مامۆستایان ئەو بەرنامانەی لە رووسیا و ئێران و پاکستان وانەوە هاتوون هیندی جارێ هەر شتی هیندی پێوە خۆتانی لێ پارێزن ئەو ئەو مامۆستا ئاوێز داوای لینکەکانی کردووە بۆ share ەکەمەوە مامۆستا سەبارەت بە ئەتەرنێتی زانکۆکان وەڵای من لە زۆربەی زانکۆکانی کوردستان مامەڵەم کردووە یەک زانکۆیان نەبێ کە security ەکەی بەقوت بووە extension check م کردوانێت لە معاملەی خۆما لە extension ێکا فلتەری لێیان نەیهێشت ئیشکەم لەما باقی نزیکەی لە دە زانکۆیانە چێکی security ەکەی هێندە بە قوت نەبووە کە بتپارێزێت لە دیانزە دانە دە دانەی دکتۆر نەوەڵا زۆر زۆر safe نەبوو. ئەوەی تریش مامۆستا ئاوات دەڵێ ئایا لە ڕێگەی بلوتوس یان وایفای direct ەوە بکرێتەوە لە شوێنی گشتی ئەتوانرێ هاک بکرێ؟ وڵی تر هەر تو ڕێگەیەکە بۆ شایەکەی کەیتەوە پەنجەرێکی ماڵەوە کەیتەوە تر کەسی بەرامبەر یەتە ناویەوە بەڵام بلوتوس کەمتر ئێستا زۆرەوە ناکرێ بەڵام وایفای direct ئەرەوەڵا فەرقی چیە خۆی ئەوەیە شتێکە نێرێتە مۆبایلەکەی تۆ دەستی بە زانیاریەکان تەگا هەر بۆی دڵنیاش بی ئەنتەرنێتەکەت بکوژێنەوە بەرنامەیەکی location ێ ناوی Maps.me یە ئیشی پێ بکە بزانە چۆن بە location هەگەڕێی شوێنەکەت بۆ دیاریەکە کە ئەنتەرنێتیش لەسەر مۆبایلەکەت نی ئەم قسەیە ماناکەی چیە یانی بەبێ ئەنتەرنێتیش دەستی بەسەر تۆ ئەتوانێ بکەوێت. ڕاست دەستەکانت خۆش بێ مامۆستا باوەڕ زۆر زۆر سوپاس بەڕاستی بابەتەکان زۆر گرنگ بوون پەیوەندی بە ژیانی هەمومانەوە هەیە ئەوە هیوادارن ئەو بەڕێزانەی کە ئەم شەو لێرە بوون بە خۆشمەوە ئەو زانیارە نەشۆڕ بکەینەوە خوارەوە بۆ کەسوکار و بۆ دەوروبەر و ئەو بازنەی کاریگەری کە ئێمە هەمانە ئاخیر ڕوخسەت لە جەنابت وەرگین ئەو سلایدانە لەگەڵ بەڕێزان share بکەین دوای لەگەڵ تۆمارەکە هیچ کێشەی تێدا دەبێت یان نامامۆستا باوەڕ سلایدەکان دەنگەکەت نەما نازانم بەرام ئەوە لینکەکانی داناوە مامۆستا باوەڕ دوای قسەی لەگەڵ دەکەینەوە دووبارە زۆر زۆر سپاس مامۆستا باوەڕ زۆر سپاس بۆ بەشداربووانی بەڕێز کە ماوەی سعاتێک و چل دقەیە لەگەڵمانن لەسەر خەتن هاک نەکرابووین نا کێشەی تەکنیکی هەبوو نەک هاککردن دەستان خۆش بێ زۆر زۆر سپاس بۆ هەموو لایەک زۆر سپاس مامۆستا باوەڕ زۆر سپاس بۆ بەشداربووان ئەگەر وتەیەکی کۆتایی هەبێ مامۆستا باوەڕ. دکتۆری ئازیز وەڵا لە غیابی بەڕێزتانا دەستخۆش و سپاس و دەست خۆش ئەوەم کرد لە دەست بەشداربووەکان خۆش بێ زۆر پرسام ها کراوی دکتۆر دەست و چاوت خۆش بێ زۆر زۆر سپاس داوای ئەوم کرد گوتمە سلایدەکان لەگەڵ بەڕێزان share بکەین دوای لەگەڵ تۆمارەکە کێشەت نابێ ئەگەر ویستت دەستکاری زۆر بکەیت دوای تەبعیە بۆ بۆمان من بنێرەوە حەزەکەی ئاخیر version بۆ share ەکەم لە ئاخیر ڕێی version ئەو لینکانەی تێدا active بێ بۆی بەڕێزانە دەستیان پێ بگە بە دڵنیایی خەڵکێکی زۆر دواتریش سوودی لێ دەبینێ ئێمە لەگەڵ گروپات و لەگەڵ قوتابخانەکانی share ی دەکەین بۆ ئەوەی ئەو زانیاری گرنگانەی جەنابت ئەمشۆ بە ئێمەدا ئەوانی شۆڕی بکەنەوە بچێتە ناو هەموو ناوەندەکانی خوێندن و زانکۆکانیش بەڕاستی ئێمە دووبارە دەستخۆشی لێ دەکەین زۆر زۆر سپاس بۆ هەموو شتێک هیوادارین لە داهاتوش لەگەڵمان بی لە هەندێک بابەتی تر بە تایبەتی ئەوەی Prezi و چۆنێتی ئامادەکردنی presentation بە دوایین update ەکانەوە لای من لای من تەواو بوو ئەگەر شتێک کرد نەماوە مامۆستا لای منیش تەواو بەڕێزان دەست و چاوتان خۆش بێ شەو شەوگارتان شاد بێ هەفتەی داهاتوش هەر بابەتی cyber security یە لە AI با بڵێن لەو شێوەیە باز دەکەین چۆن دەدۆزێتەوە لەلایەن بەڕێز کاک دکتۆر ئەیهانەوە پێشکەش دەکرێت دکتۆر کەیهان عفوەن کە ئەویش پسپۆڕی لە cyber security هەیە بۆ هەفتەی داهاتوو ئەو لەگەڵمان دەبێت دووبارە زۆر زۆر سپاس بۆ مامۆستا عیرفان و دکتۆر عباس بەڕاستی پێشنیاری مامۆستا باوەڕیان کرد سپاسی هەردووکیان دەکەین بۆ خۆشمان متابعەمان کرد خەڵکێکی زۆر زۆر بە باشە لە لایەنی پێداگۆجیەوە باسیان کرد بۆیە دەرکەوت کە هەڵە نەبوون ڕاست بوون ئێمەش خۆشحاڵ بووین کە توانیمان سوود لە تواناکانی وەرگین بە دڵنیاییشەوە لە داهاتوشدا داوەتت دەکەینەوە بۆ بابەتی تر زۆر سپاس دکتۆر ئیمدادیان سپاس مامۆستا عیرفان خۆش مامۆستا عیرفان هەمیشە مامۆستامان بووە زۆر سپاسی دکتۆریش دەکەین بۆ پێشنیارەکە سپاسی ئەوەش دەکەین کە بۆ میواندارەکەتان و بۆ ڕەخسانی ئەم دەستا دەرفەتەی خۆش کە ئەو زانستەی کرامان بێ بە مامۆستایانی بگەیەنین هیوای سەرکەوتن بۆ هەموو لایەک خوازین کاتی دەستا خۆش خۆش لای منەوە خۆتان لەگەڵ بە ڕوخسەتی هەموو لایەک زوومەکە کۆتایی پێدێنین کاتێکی خۆش بۆ هەموو لایەک.